سڵاوتان لێبێ ئازیزان، بەیانیتان باش. لە دووهەم ڕۆژی جەژنی ڕەمەزاندا لەگەڵ ئێوەی ئازیزین، جەژنتان لێ پیرۆز بێ. هیوامان ئەوەیە ئیشەڵا هەمیشە ژیانتان پڕ بێت لە خۆشی. ئەمڕۆ من و هاوکارم ڕەوەند بەرنامەیەکی تایبەتتان پێشکەش ئەکەین، ئەڵبەتە بە هاوکاری ستافە پڕ لە ئێنێرجیەکانمان وەکو هەمیشە و هەروەها کۆمەڵێک میوانی زۆر زۆر تایبەت و ئازیز. با من یەکەم جار بچمە لای ڕەوەند، جەژنە پیرۆزێک دووپات کەینەوە بۆی. ڕەوەند گیان، بەیانیت باش. سەحەر گیان، بەیانی باش، جەژنی تۆش پیرۆز بێت. باشی؟ من باشم. تا ئێستا باش بوو جەژن؟ زۆر زۆر باش بوو. تۆزێ بارانەکە خەریک بوو ئەوە بکا، بەڵام ئیتر ئەمە نەیتر جوانی کردبوو. بەڵام هەر زۆر زۆر جوان بوو، تایبەتی ئەمڕۆ کەشەکەی هەر زۆر تایبەتە. یاڵا با منیش سڵاوی خۆم بگەیەنم. ئازیزان و خۆشەویستانم، کات و هەموو کاتێکتان باش. هیوامان هەمیشە باشی و خۆشی ئێوەیە، هەمیشە لە جەژنا بن، هەمیشە لە خۆشیا بن. جا هەر کە ئەوترێ جەژنە یان هەر کە ئەوترێ هەر بۆنەیەکی تایبەت هەیە، کورسات هەمیشە بینەرەکانی لەبیر ناکات و هەمیشە بەرنامەی تایبەتی ئەبێت بۆ بینەرەکانی و بەرنامەی ئەمڕۆشمان کە پرۆگرامی ڕۆژێکی نوێ تایبەتمان کردەوە بە جەژن، هەر سێ ڕۆژەکە بەردەوام بین لەگەڵتان. گروپێکی میوزیکژەن و گۆرانی بێژ و میوانی تایبەتمان هەیە، بەرنامەکەتان بۆ زۆر جوانترەکەین. هیوادارین ئێوەش بینەری بەرنامەکە بن. کەمتر لە 2 کاتژمێر لەگەڵ ئێوەی ئازیزە ئەمێنینەوە، شتی زۆر باش پێشکەشەکەین وایە؟ بێگومان. هیوادارین لەگەڵمان بمێنەوە ئێوەش. هیوامانەوەیە. دوێنە فریا کەوتی بچی سەردانی کەسکەی جەژنە سەردانم کرد، بەڵێ. تۆ پێم بڵێ فریای برنج و قەیسیەکە کەوتی؟ وەڵاهی با ڕاستی بڵێم، ماڵی ئێمە برنج و قەیسی ناخۆین. ئەگەر زاواکەمان لە ماڵی ئێمە بێ، هەولێریە، ئەو لە ئێستا سڵام بۆی هەیە لێرەوە، لێرە نەبوو ئەم جەژنە، هەر بۆیە ئیتر ئێمە برنج و قەیسیەکەمان نەبوو، خواردنی ترمان دروست کرد بێ بینەرانمان و بێ هاوکاران ناخۆش. خۆی گرنگەوەیە ئەها گڕوتینی جەژن و ئەمانە ئەو سفرەیە داخێت و دوای 30 ڕۆژ کە بە ڕۆژ بوون هەمووی هیلاکن لەو ڕۆژە. بڕوا بکە کە بوونی کێشەکان نییە بەسەرتا، ئەو بەیانیە زووە هەمووی بیرەچێتەوە. دیارە قەیسی جەژنەکە تۆ ئەی چۆن شتی وا چۆنە بێ جەژن بەبێ قەیسی چۆنە بێ؟ جا تۆ لەوانەیە وا زۆر جەژنە بەدڵە، بەڵام ڕەوەند کەسی واشمان هەیە ئەڵێ 30 ڕۆژ بە ڕۆژوو بووم هیلاکم، حەزەکات دەرفەتی تر بۆ جەژنە پیرۆزە با بڵێن یان بۆ دیداری ئازیزان. لە ڕاستی جەژنە پیرۆزەکە لەوانەیە هەندێک جا حەزکە بە تەلەفۆنەکە بکە، لەم کاتانەیە لەوانەیە حەز نەکات زۆر، بۆ نمونە ئەڵێ هیلاکین و ئەمانە، زۆر حەزی لەم با بڵێن جەژنە پیرۆزە و ئەمانە نەبێت. لەم کاتانە ئاگامان لە یەکتر بێت. کەسی واشمان هەیە لە ناوەختا ئەچێ جەژنە پیرۆزەکە، ڕێک سفرەیان ڕاخستووە، خۆیەکە بە سەلام عەلەیکم، بەخوا نانیش ناخۆم لە خۆشی پێشە پێی بڵێن بەخوا نانیش ناخۆم. نانیش کاتی خۆی مەسەن وا ڕێکەوتە لای وایە بە هەمووی وا ئامادەی تیا بێ، هەمووی وەکو ئەم بێ. باشە با گروپەکەمان بناسێنینەوە. هەرچەندە دوێنێ هاوڕێیانمان بەدەست خۆشی و جژنە پیرۆزە لەوانیشەکەین لە هاوڕێیانمان سەرکۆ پەیوەند کە دوێنێ بەرنامەیان پێشکەش کردووە، جژنتان پیرۆز بێ ئێوەش و گروپەکە. هەرچەندە ئەوان ناسانوێنە، بەڵام بە ناسانەوەیەک بۆ گروپەکەمان بکەین کە لەگەڵمانە ئەبن سێ ڕۆژی جەژن. دەستان خۆش بێت، زۆر بەخێر بێن دووبارە. جەژنتان لێ پیرۆز بێت. خاتوو گوڵژینە دەفژەن لەگەڵمانە ئەبن و خاتوو عەسەل تار، خاتوو شادی گۆرانی بێژ بە دەنگە خۆشەکەی ئەمڕۆ پرۆگرام ڕازاوەتر و قەشەنگترەکات و خاتوو شەفەق ساس و خاتوو ئاورین سەنتور. من تەواو وتم؟ تەواوە ئاوری کێشەی نەبوو؟ ئەی دە زۆر باشە. بەخێر بن. بەخێر بن یاخوا. نوقڵەکە ئەیگێڕێ یا بیگێڕم؟ نوقڵتان بۆ بگێڕینەوە یان باجارێ میوانەکانمان بێت ئینجا نوقڵ بۆ ئەوانیش بگێڕینەوە؟ دە باشە. باشتر نییە؟ کاتە بە داواکەین. بەڵێ. یەک لە میوانە ئازیزەکانی ترشمان بێن. فەرموون. گیان فەرموون لە لامان ئامادە بن. لەگەڵ میوانەکانی ترمان. بەخێر بن. کاک کارۆمان لەگەڵ ئەبێ، لەگەڵ خاتوو شەم فەرموون. فەرموون. جەژنتان لێ پیرۆز بێت. جەژنتان پیرۆز بێت. پیرۆز بێت لە هەموو لایەک بە دڵی خۆش. کاک کارۆ بەخێر بێن. جەژن پیرۆز بێت. خاتوو شادی بەخێر بێن. جەژنتان پیرۆز بێت. بەخێر بێن. بەخێر بێن. فەرموون. یەخوا بەخێر بێن. باشن. جا خاتوو شەم ڕەوەند با باسی کەین بۆ بینەرانمان ئەوەی کە خاتوونێکی بە سەلیقەیە لە بواری جوانکاری خاتوونەکان ئایشەکە خۆی زیاتر باسی شەکەمان بۆکە لە دەرەوە ئەژی. بێگومان ئەو خاتوونانەی لە دەرەوەی وڵات ئەژین ئەرکێکی قورس لەسەر شانیانە، ئەبێ وا بکەن کە مناڵەکانیان ئەو نەوەی کە لە دەست سەر دەستی ئەوان پەروەرداکرێن کۆمەڵێک بۆنە وەکو جەژن و سەردانی یەک و ئەمانەیان لەبیر نەچێ. ئەی بێگومان ئەبێ لەو غەریبایەتیە ئاگایان لەوە بێت کە داب و نەریتەکانی خۆیان بە فەرامۆشی نەسپێردرێت. ئەچینە لای خۆی باسی جەژنمان بۆ کا، با بچینە لای کاک کارۆشمان لەگەڵا بێ. کاک کارۆ جا ماشەڵا کاک کارۆ ژەنیاری ئامێرە هەواییەکان و لەگەڵ ئەوەیە خوێندکار لە بەشی شارستانی مێژوو و شارستانی نەتەوەکان لە تاران ئەخوێنیت و هەروەها. گۆرانیبێژ، دەنگخۆش، ئەکتەر، دەرهێنەر، جا نازانم خۆت ئەوە با خۆی خۆی بناسێنێ با بزانین چۆن بیناسێنین ئەوە زۆر سپاست دەکەم مەمنونم وەڵا شایەنی من ئەو بەڕاستی لەقەبانە نیم بەڕاستی من زۆر سپاست دەکەم زۆر مەمنونم. زۆر بەخێر بێی دەنگیشی زۆر خۆشە گۆرانیشمان پێشکەش دەکات. ئەی بێگومان نابێت ئەو دەنگە خۆشە لێرا بێت و ئێمە چێژ لە دەنگی نوقڵەکە بگەڕم پێم وابێ ئێستا کاتی نوقڵەکە بێ. ئەرما لە کاک کارۆ دەستی پێ زۆر سپاس دەکەم مەمنونم زەحمەتی کێشا. دەستەکانت خۆش بێ دەستت خۆش بێ ئەزیزم زۆر سپاس. گیانە بێ. دەست خۆش سەحەر گیان بۆ تۆش هەڵگرم. عەزێت کیش. ئەمە بۆ تۆش هەڵگرم. دەستت خۆش بێ. ئاورین خان فە ئاورین یەعنی ئاگر لە ئاگرەوە هاتووە. ئەوە هاوکاران ئەڵێن دوێنێش هەر موناقشەی ناوەکان لەگەڵ کردووی وایە؟ فەرموو عەسەل خان فەرموو نۆشی گیان فەرموو نۆشی گیانتان بێ دەمتان هەمیشە شیرین بێ یەخوا ئێ ڕەوەند دەست خۆش سەحەر گیان. با من بهێنێ لای خۆمانە لە خۆمانە نزیک چینە لای میوانەکانمان لە خاتوو شەم خاتوو شەم باسێکی خۆتمان بۆ بکەی باسی ئەزموونی کارکردنی خۆتمان بۆ بکەیت. بەڵێ پێشەکی پیرۆزبایی جەژنتان لەکەم ئیشەڵا هەموو ڕۆژێکتان هەر جەژن و خۆشی بێ و لەشتان ساغ بێ خۆ لە هەمووی گرنگترێکە. من وەک خاتونێک کە خاوەنی کار و پیشەی خۆم ماوەی سی ساڵە لە دەرەوەی وڵاتە ژیم لە ئەڵمانیا و خاوەنی چوار مناڵم. ئەی ماشەڵڵایان لێ بێ خوا بتان هێڵە بۆ یەک یەخوا. زۆر زۆر سوپاس. وەکو کارکردن خاوەنی ئەزمونێکی خۆم بەڕاستی زۆر زۆر دەمێکە لەو لە بواری جوانکاریە ئیشەکەم خاوەنی شانزە بڕوا نامەم بەڵێ لە بواری جوانکاری microblading و پێست و ئیتر هەموو ئەو شتانەی کە پەیوەندی بە جوانکاری ئافرەتانەوە هەیە و نزیکەی تقریبان 7 بۆ 8 ساڵیشە بێت ئەو بیرۆکەیەم بۆ هات کە حەزم کرد زیاتر خزمەتی ئافرەتان بکەم لە کوردستان. مشتەریەکانت عادەتەن هەر کوردن خاتوونی کورد یان؟ لە ئەڵمانیا؟ بەڵێ. لە ئەڵمانیا وەڵا جۆراوجۆرن ئەوەی ڕاستی بێ ئیتر تێکەڵن ئەڵمانە لە ڕاستیا کاتی خۆی ئەڵمانەکان زۆر گویان نایە بە کاری جوانکاری بەس ئێستا چاو لە ئێمە ئەکەن چونکە ئافرەتی شەرقی هەنێ زیاتر بەڵێ ئیهتیمام بە جوانکاری و ئەو شتانەیە ئەوانیش هەستەکەم لە ئێمەوە تۆزێک فێر بوون حەزەکەن جوان دەرکەون و سەرنج ڕاکێش چی زۆرەکەن بەڵێ بەڵام چی زۆر زۆرەکەن بەڵێ وەکو جوانکاری چی زۆر چی زۆر ئەکەن ئەوەی ڕاستی بە microblading ئیشی برۆ. بەڵێ من خۆم زۆر دەمێک کە تەقریبەن لە 2007ەوە یەکەم کارم کە دەستم پێکرد بە کاری تاتووکردن بوو ئەو سەردەمە و کاتە microblading نەبوو ئیتر وردە وردە پەرم بە ئیشەکەم ما چونکە هەر توانم بڵێم لە گەنجێتیمەوە هەر ئەو حەزەم هەبوو ئەو بەهرەیەم هەبوو حەزم ئەکرد دەستی ڕەسمم هەبوو ئیتر کە زانیم ئەتوانم شتێک لەوە بکەم چوم دەوراتم بینی لەوێ. تر کردت بە پیشە. تر کردم بە پیشەی سەرەکی خۆم. بەڵێ بەڵێ. کاک کارۆ گیان یەخوا بەخێر بێی. زۆر مەمنونم سپاستان ئەکەم بەڕاستی بۆ هەموو هاوڕێیان و کارمەندانی کەناڵی کورسات و هەروەها ئێوەی ئازیز ئەمجاریشە جەژنە پیرۆزەی خۆم ئاڕاستەی هەموو گەلی کورد دەکەم بەتایبەتی ئەو کوردانەی کە لەسەر ئاینی ئیسلامن زۆر سپاست دەکەم. ئێمەش لە جەنابت جەژنە پیرۆزە ئەکەین و جەنابت ماشاءاللە کاتێ ڕەوەند باسی کرد یەک لیستی باس کرد ئەمە هەمووی بەهرە و توانای تۆیە بەڵام هێشتا لانەیە هەر ژمارەیەکیشی باس نەکرابێ زۆر سپاست دەکەم خۆت تا ڕادەیەک خۆتمان پێ بناسێنە ماشاءاللە گەنجێک تاکو ئێستا چیت کردووە پێمان بڵێ. یاخوا خۆشبی زۆر سپاست دەکەم وەڵا ئەوەی ڕاستی بێ من ناوم کارۆیە و ئەڵبەت چەند ڕای تر بەرنامەم بووە لە کوردساتا خەڵکی دێکەی مەحمووخانی دزڵیم خۆم نیشتەجێی شاری مەریوانم. ئەمجارەوە هەر لەو کاتەوەی کە یانی زانیم کێم ناوم کارۆیە هەوڵما تەقریبەن وەکو ناوەکەی خۆم بم جا ناوی کارۆ یانی هەموو شتێک ئەزانێت و ئەتوانێت هەموو شتێک فێر کات ئیتر بەڕاستی ئەو کاتەی زانیم ناوی خۆم چییە هەوڵمدا وەکو ناوەکەی خۆم بم لە زۆربەی ئیشەکانە جا هەیە ئەڵێ بۆن منە تۆ بێ لە یەک کارە ینی ئەزمموی تایبەتی خۆت هەبێ دروستە ئەمە ناڵێم شتێکی هەڵەیە شتێکی دروستە بەڵام توانایی مرۆڤ ئەونە زۆرە ئەونە زۆرە ینی هەر کارێک کە پێی خۆش بێت و. ئەلاقەی لەسەری بێ ئەتوانێ بیکا یانی ئەگەر گەرەکی بێ ئەتوانێ کێفێک هەڵبگرێت ئەگەریش ئەلاقەی پێ نەبێ ناتوانێ بۆیە من لە چەندین بوارە بەڕاستی دەسم کردووە بە ئیشکردن چونکە زۆر بەڕاستی بە تایبەت ئەو شتەی کە پەیوەستە بە کوردەوە لە فەرهەنگەکەیە لە بواری ئاینیەکەیە لە فەلسەفەیە لە عیرفانیە لە مۆسیقایە لە دەنگبێژیە ئەمجارە لە بەڕاستی شتەکان زۆرن هەرچەند لە بواری ڕەوان و دەروونی مرۆڤناسیشا زۆر ئیشەکەم چونکە بەڕاستی تۆ کە مێژوو ئەخوێنی من خۆم لە زانکۆ مێژوو ئەخوێنم کە مێژوو ئەخوێنی یانێ بەڕای من مێژوو شتێکە کە هەمیشە لەگەڵمانایە ئێستا ئەوەی کە ئەوەی کە سەبەب بووە کە حکوومەتی هەرێمی کوردستان دروست بێت مێژووە. ئەوەی کە سەبەب بووە کوردسات لێرە دروست بێ مێژووە. ئەوەی کە سەبەب بووە ئێمە لە گرا دانیشین هەم دیسان مێژووە. بۆیە من هیچ کات ناڵێم ئەمڕۆ. یانی ئەمڕۆ بۆ من خودی خۆم زۆر مانای نییە. هەمووشە هەمیشە ڵێم ها لە ناو مێژووە. چونکە مێژووە ئێمە ئەهێنێ. یانی ئێستاکە ئێمە لێرا دانیشتووین هەموو کاریگەری مێژووەکە یان بە یەکۆ. جا تۆ لە زانکۆی تاران وایە؟ لە تاران، لە خوراسان، لە کرماشان خوێندوومە. لەوانە خوێندکار بووی. باشە. بێگومان بەدواداچوونی زۆر زیاترت کردووە لە بەراورد لانێ لە خوێندکارەکانی تر بۆی کە بتوانی بەشێک لە مێژووی کوردیش بەدواداچوونی زیاتری بەڵێ زۆر بە پتەوتر ئیشم کردووە. پێمان بڵێ بۆ نموونە چی ترت تۆ توانی لەبارەی مێژووی کوردەوە بۆ دەربکەوێت؟ وەڵا ئەو شتانەی کە بوو ئێستا کورد کورد ئەبێ بۆی دەرکەوێت. ئەبێ بزانێت، ئەبێ هەموو مێژووزانەکان و نووسەرەکان بە تایبەتی داوایان لێ ئەکەم لەم کاناڵەوە کە کورد لەگەڵ هیچ میللەتێکی ترا یانی نەیەن قیاسیان کەن پێکەوە یانی ئەبێ ئەمانە جیاوازیان بێ بۆ ئەمە چونکا قسەی من نیە جا من هەچیەکم هەیە بۆ وتن هی خۆم نیە چونکە بە دەستم هێناوە بۆیە هیچ شتێکیش لە دنیا 100% نیە. چونکە هەموو شتێک ها لە گۆڕانە یانی من کاتی وا بوو مێژوویەکمە خوێندەوە مۆمە 100% دروستە بەڵام بۆ نمونە ئێمساڵ بەپێی ئاین بەپێی زانستی بۆ نمونە کاربۆن 14 یا زانستی DNA زۆر شت دەرەکەوێ و ئەگۆڕێت ئیتر بە تایبەتی من داواخوازم لێیان کە لەسەر نەتەوەی کورد بە شێوازێکی تر ئیشکەن چونکە بە پێی مێژوو و بەڵگەنامەکان کورد کۆنترین شارستانیەتە و کۆنترین میللەتی سەر ڕووی زەویە یانی بە پێی دەقە مێژوویەکان ئێمە ئێستا ئەگەر کابرایەک خەڵکی سین بێت خەڵکی بەریتانیا بێ خەڵکی ئەمریکا بێ ئەگەر بیەوێت خوێندنی مێژوو دەست پێکا لە کوێوە بێ دەستی پێکا؟ ئەبێ لەو شوێنەوە کە سەرەتای نووسین دەستی پێکردوە بە نووسین یانی ڕێک لە ناو دڵی کوردستانەوە لەبێ لە کوردستان دەت بۆیە ئەگەر بە پێی زایانی زانستی ژیانناسیش یان ژیانناسی مرۆڤەکان زیستشناسی پێڵێن ئەگەر ئێمە بین بەراوردی کەین یەکەم جار مرۆڤ لە ئەفریقاوە 500 هەزار ساڵ پێش ڕووبەگرا دەست بە کۆچکردنەکە و لێگرا شارستانیە دروستە بێ و ئەتوانم بڵێم زۆربەی کۆچەکانی هەموو بوارە فەرەنگیەکانی مرۆڤەکان ئەو کۆچانە ینی ڕۆشتنی خەت بۆ شوێنەکانی تر ڕۆشتنی ئاین بۆ شوێنەکانی تر و ڕۆشتنی فەرهەنگ و مۆسیقا ئەتوانم بڵێم بەپێی سەرچاوە مێژوویەکان زۆربەیان زۆربەیان بەپێی دەقە مێژوویەکان لە کوردستانەوە ڕۆشتوون. جا تۆ هەر ئا ئەم مێژووەشت کردووە بە فیلمێکیش. بەڵێ. ئێ باسێکی بەڵێ بە تایبەت مێژووەکە ئەوەی ڕاستی بێ لەم کاتەیە من ئاواتەخوازم کە هەموو نووسەران و ئەوانەی کە چالاکی چالاکەوانی فەرهەنگین لە بواری کەلتووری کوردیە بێن شتەکەیان بگۆڕن بۆن بۆ نموونە 5000 ساڵ لەمەوبەر هەموو خەڵک دەماو دەمشتی ئەوت بەڵام لە 5000 ساڵەوە لەمەو بەدوا خەڵکەکە هاتن داهێنانێکیان کرد داهێنانەکەی نووسین بوو یانێ ئەیانویست شتەکان بە نووسین بیگەیەنن بە نەوەکانیان ئێستا ئێمە داهێنانێکی تر کە هاتووە داهێنانی دەنگە و تەسویرە ینی دەنگ و ڕەنگ بۆیە داواخوازم لیان وەرن ئەوانیش چۆن 5000 ساڵ لەمەو بەر ئەم داهێنانیانە کرد ئەمانش داهێنانی ئەوە بکەن وەرن شتەکانیان ئیتر لە قاڵب و لە شێوازی نووسینا دەری بێن چونکە ئێستا بەڕاستی خەڵک یانی شێوازی بیروڕای گۆڕاوە، ئەو کاریگەرییە کە دەنگ و ڕەنگ ئەیکا لەسەر مرۆڤ، نووسینەکان کەمتر ئەیکەن، بۆ نموونە تۆ ئەتوانی لە یەک کاتژمێرا فلمێک دروست کەی کە هەزاران هەزار بەڵگەی مێژوویی و قسە و باسی پێیە، بەڵام لە کتێبێکا لەوە ئەچێت تۆ بێی چەندین ساڵە بێ هین کەی تا بتوانی ئەو بگەیەنی بە خەڵک، ئەمجا زۆر کارەکە زەحمەتترە و ئەمجا مرۆڤ چەنێ بۆچی تەمەن ئەکا. باشە. کاک کارۆ لە سەرەتایە ناسانمانی کە ئەوەی دەنگ خۆشە گۆرانی بێژی هەرچەنە خۆشە ئامادە نەکردووە بۆ ئەوە ئەزانم بەڵام پێمان خۆشە گوێمان لە شتێ بێ. بەسەر چاو من لە خزمەتتانم. وەڵا دەیتر من هەر لە مناڵیەوە یانی تەمەنم دوو ساڵ بووە دوو ساڵ بووە تا ئێستا کاتی خۆی گوێم لە عوسمان هەورامی و سەبا هەورامی ئەمجا مامۆسا حەسەن زیرەک و مامۆسا ناسر ڕەزازی ئەگر ئیتر بە بۆنەی ئەوانەوە توانم بڵێم لە بواری گۆرانیشا دەستکەوتایەکی زۆرم بووە زۆر سپاس دەکەم. دە ئێمەش ئەمڕۆ چێژ لەو دەنگە خۆشەی تۆ من لە خزمەتتانم. داوای لێبوردن ئەکەم. ئەیەوارەوار ئەیاوارەوار. من کە کوردم با بنووسم من کە کوردم با بنووسم دەفتەر و دیوانی کورد ئەیاوار. من کە کوردم با بنووسم دەفتەر و دیوانی کورد تا بەڵەد بن تا بەڵەد بن ئەو کەسانەی مدەعین میزانی کورد ئەیاوار ئەیاوار ئاوار ئەیاوار ئاوار. هەر کەسێ ئەسپی ئەجەل تاودا لەسەر عەرسەی فەنا. هەر کەسێ ئەسپی ئەجەل تاودا لەسەر عەرسەی فەنا. پێ بنێتە بەزمگا و مەعرەکەی مەیدانی کوردەیاوارەوە. کێ ئەڵێ نەمچەشتووە؟ کێ ئەڵێ نەمچەشتووە نووکی ڕمی کوردی نژاد؟ ئەیاوار ئەیاوار. کێ ئەڵێ نەمچەشتووە نووکی ڕمی کوردی نژاد؟ ڕانی دەرخە ڕانی دەرخە تا ببینم تا ببینم داغمەی شێرانی کورد ئەیاوەر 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 ئاوەر ئەیاوەر ئاوەر ئایا. شاری پڕ لە ناسۆری چاوانم ئاخ سۆمای هەمیشە نازداری پڕ لە ناسۆری چاوانم شەوە شەوە ئاخ کاشاوە چاوی دونیا گشت داخاوە ئەوە شەوە ئاخ کاشاوە چاوی دونیا گشت داخاوە هەر من نەبێ بیر و هۆشم سەودا سەری باڵای ئەوە ئاخ هەر من نەبێ بیر و هۆشم سەودا سەری باڵای ئەوە. هەردوو چاوم وەک ئاوی مەنگ لەسەر ڕێگات قەتیس ماوە. هەردوو چاوم وەک ئاوی مەنگ لەسەر ڕێگات قەتیس ماوە. چۆن خەم نەخۆم باوانەکەم کۆرپەی دڵم بەنجێ ماوە. ئاخ چۆن خەم نەخۆم باوانەکەم کۆرپەی دڵم بەنجێ ماوە. شەوە شەوە ئاخ کاشاوە چاوی دونیا گشت داخاوە هەر من نەبێ ئاه و ناڵەیم تێکەڵ ئاه و ناڵەی ئەوە. ئاخ هەر من نەبێ ئاه و ناڵەیم تێکەڵ ئاه و ناڵەی ئەوە. ئەی بژیت. دەنگت خۆش بێ، دەنگت نەڕزێ. زۆر زۆر سپاس. دەستی ئێوەش خۆش بێت. دەستان خۆش بێت. یانی لە ماوەیەکی کورتیشا خۆتانتان ئەمە. ئەی ماشەڵڵاتان لێ زۆر باشە. ماشەڵڵا بۆ دەنگی خۆشی دەستان خۆش بێت و هیوادارم سەرکەوتوو سەرفراز. دەستی تۆش خۆش بێ کاکە کارۆ. سپاسانەکەم مەمنونم هیوادارم دەنگت نەڕزێ. بە قوربانێ بم هیوادارم کە جەنابتان و هەموو بینەران بە دڵیان بووبێت ئەگەر کێشە و کەم و کورتێکیشی تیا بووبێ ببەخشن چونکە بەڕاستی زۆر پرۆڤەمان نەکردبوو ئیتر هەر بەڕێوە بوو شتەکە. سپاس بۆ تۆ. خاتوو شەمبا بینم لای تۆ جیاوازی جەژن لێرە لەگەڵ ئەوروپا لەگەڵ هەندەرانە و کوردانی ئەوێ چۆن جەژنەکەن چۆن گرنگی بە ئەم بۆنانە ئەیەن؟ بەڵێ بێگومان هەر کەسە لە ماڵی خۆیا و کەوتۆتە سەر بڕیاری خۆی ئایا چۆن جەژن بەڕێ ئەکات چی ئەکات بەڵام ئێمە وەک خۆمان سوپاس بۆ خوا کە تاکو ئێستا دایکم و باوکم لە ژیانا ماون تەمەن درێژ بن. زۆر زۆر سوپاس منیش هیوای تەمەن درێژیان بۆ ئەخوازم دایکم هیچ جەژنێک نایەڵێ لە ماڵەوە خواردن دروست کەین. هەموومان کۆکاتەوە لەوێ. بەڵێ بەڵێ بەڵێ. دەوری وان کۆ بنەوە. بەڵێ سوپاس بۆ خوای گەورە هەموومان بەیەکەوەین، خوشک و براکانمان هەموو لەوێ ئەژین. ئیتر خۆشبەختانە دایکم ئەڵێت نایەڵم لە ماڵەوە خواردن بکەن، هەموومان ئەڕۆین بۆ ماڵی باوکم. ئەو کەشەی ئێرەتان دروست کردووەتەوە لەوێش. بەڵێ. ئەو کەشەی ئێرەتان دروست کردووەتەوە. هەمان شێوە بەیانی ئیتر ئەڕۆین بۆ ئەوێ، لەوێ ئیتر چێشت و خوانێکی جوان ئامادە ئەکا، تەبعەن وەکو هەموو چێشت و خوانی ماڵێکی تر قەیسیەکەی ئەبێ تیابێ و ئیتر برنجێکی خۆش و یاخود قەلە یاخود مریشکە ئیتر وەک خواردنی هەموو کەسێک بەیەکەوە کۆبینەوە و ئێمە شەرێکە لە لایەن خۆمانەوە شیرینیەک دروست دەکەین ئەیبەین دوای ئەوە ئیتر. کەستان ناچێ زووتر یارمەتیەکی با؟ نایەڵێ نایەڵێ ئەڵێ ئیلا بێ خۆم دروستی کەم. یەخوا لەشی جا ماشەڵا خواردنیشی ئەوەنە خۆشە ئیتر ئێمە دوو ڕۆژ پێش ئەوە لە خۆشیا بێ ئارامی ئیتر لای ئێمە جەژنە ئیتر دوای ئەوە کە نانمان خوارد ئیتر باوکم یەک یەک مناڵەکان ڕیزەکا لە بچووکەوە تاکو گەورە جەژنانەیان ئەیاتێ ئیتر بۆ خۆمان بەیەکەوە بین شیرینی ئەخۆین و ئیتر دوای ئەوە گەر جەوەکە خۆش بێت ئەڕۆینە دەرەوە لە دەرەوە پیاسەیەک ئەکەین بە مناڵەکان. سەردانی کردنتان هەیە بۆ لای ماڵە کوردەکانی تر؟ وەڵاهی تۆزێ کەمە لە ڕاستیا بەداخەوە تۆزێ کەم بۆتەوە هەر وەک ئێرە ئێرەش تۆزێ کەم بۆتەوە بەڵام تەبعەن لە هەنێک شار ئەتوانم بڵێم چالاکی و ئەو شتانە هەیە بەڵام تۆزێ دوورە بە حوکمی ئەوەی ئێمە مناڵەکان تەلەبەن و ناتوانین یەعنی لە هەمان ڕۆژا ئێمە بەشداری ئەو چالاکیانە بکەین. ئەو ئاهەنگانەی کە ئەکرێ بۆ کوردەکان. ئاهەنگ، چالاکی، ئەو شتانەی کە ئەکرێت تۆزێک دوورن لە ئێمەوە، هەمووی بەلایەنی کەمەوە دوو سەعات، سێ سەعات، لەبەرئەوە زۆر بەداخەوە ناتوانین بەشداری بکەین، بەڵام ئیتر ئێمە لە ناو خێزانەکەی خۆمانا جەژنی خۆمان ئەکەین و فێری مناڵەکانمان کردووە کە ئەمە جەژنە و ئەمە جەژنێکی ئاینییە و ئەمە کولتوری خۆمانە و بەم شێوەیە و ئیتر زۆریان پێ خۆشە. دەی باشە مناڵەکان چۆن حەزیان لە ئەم کۆبوونەوانەیە لەوەی کە جەژنەمانە؟ زۆر زۆریان پێ خۆشە زۆر زۆر. ئەی یەخوا هەر بمێننەوە ئەوانە جوان پەروەردە کراون. جا یەکێ لە مناڵەکانت پێم وابێ یەکێ لە کچەکان وایە؟ بەڵێ. ماشەڵڵای لێ بێ زۆر دەنگ خۆشە توانیەتی زۆر سەرکەوتنیش بەدەست بهێنێ باسێکی ئەومان بۆ بکە. بەڵێ لاوە گیان هەر لە مناڵیەوە لە تەمەنی شەش حەوت ساڵیەوە هەستم پێ کرد کە دەنگێکی خۆشی هەیە. دەنگی زۆر زۆر خۆش بوو لە ماڵەوە سێرەکەم گۆرانی ئەڵێت ئیتر لە تەمەنی تەقریبەن یانزە ساڵیا بەرنامەیەک هەبوو بەرنامەیەکی ئەڵمانی سوپەر ستار بردم بۆ ئەوێ بەس بە حوکمی ئەوەی کە مناڵ بوو دەنگی تەبەقاتی دەنگی زۆر بەرز نەبوو نەیتوانی سەرکەوتنێکی تەواو بەدەست بێنێ بەڵام ئیتر خۆی هەوڵێکی زۆر زۆریە هەر لە مناڵیەوە وتی ئەوە خەونی منە ئەبێت من ئەو خەونەم بێنمە دی. ئیتر هەر لە مناڵیەوە گۆرانی ئەڵێت و بۆ خۆی و ئیتر هەنێ ڤیدۆی پۆست ئەکات لە تۆڕە کۆمەڵایەتیەکانا. ئیتر بەشداری کرد لە بەرنامەیەکی پێڵێن دۆیچلاند سوپەرستار. بەرنامەیەکی زۆر بەناوبانگە. خۆشبەختانە ئەتوانم بڵێم هەشتەهەمین کەس بوو. یەعنی لە کەسانێکی زۆر زۆر پاڵاوتە کرا و فلتەر ئەکرێ ئەم مەجموعە کەسەی لێ دەرچوو. ئەم یەکێک بوو لەوانەی کە دەرچووە. ئەم یەکێک لەوانە بوو. سەر چییە خاتوو شەم؟ وەڵای دەنگ خۆشیەکەی چووتەوە سەر کێ؟ ئەتەوێ بزانێ لە دایکێشە یا نا؟ منیش وا ئەمەوێ ئەو بۆ بۆ ئەو بۆ. بەڵێ باوکم ئەتوانم بڵێم باوکم دەنگی زۆر زۆر خۆشە و ئامێری عودیشی ئەژەن کاتی خۆی هەمیشە بەیەکەوە گۆرانیمان ئەوت. ئەدووت لەگەڵی کەواتە؟ بەڵێ بەڵێ کاتە دەنگی خۆشە خۆشە؟ دەنگی خۆشم خراپ نییە. ئێ گۆرانیەکمان بۆ ئەڵێی؟ ئەوەیان ناتوانم ئەمڕۆ هیچ ئامادە ئەمڕۆ جەژنە خۆ ئەگەر ئەمڕۆ شتێکی شتێکی بچکۆلەشمان پێ پێشکەش کە. ئیشەڵا بۆ جارێکی تر. بۆ جەژنێکی تر؟ با جەژن نەبێ قەیچێکە من وەکو وتم بە حوکمی ئیشەکەم زوو زوو یەمەوە هەم یعنی هەر لەم ڕێگەیەم هەر یەم و ئەڕۆم چونکە لێرەش ئەو کارە ئەکەم وەکو وتم کاری microblading مشتەریەکانم ناو ئەنووسن تەرمین دائەنێن بە حوکمی ئەوەی کە چەند کەس کۆ ئەبێتەوە یەمەوە ساڵی سێ جار. ئینجا ئەم شەڵا ئەم جارە کە هاتمەوە خۆشبەختانە ئەگەر بەرنامەیەکی تر هەبوو شتێک پێشتر خۆمی بۆ ئامادە. دەست خۆش بێت. خۆی خۆشی ئەوەیە ئەگەر کەسێک ئیشی جوان بێت لەگەڵ یا دەنگەکەشی خۆش بێت ها کاتێ ئیشەکەت بۆ ئەکا. لەگەڵ یا گۆرانیەکەش ئەی تەبعەن پێم وابێ. ئەو کاتانەی من تەبعەن هەر یەک لە ئێمەی مرۆڤ کاتێکمان ئەبێ کە تۆزێ بێ تاقەتە بین یا دڵمان تەنگە بێ ئەو کاتانەی کە بێ تاقەت بم یا دڵم تەنگ بێ دەست بەجێ گۆرانی ئەڵێم یەکسەر هێمنەبمەوە. خوا نیعمەتە ئەوەش. وەنیە؟ وایە. کاک کارۆ بینەوە لای بەڕێزت لە فیلمەکەتا لە فیلمی کارۆ کە خۆت نووسەر بووی خۆت دەرهێنەر بووی خۆت ئەکتەر بووی خۆت مۆسیقات کردووە خۆت گۆرانیەکەت وتووە هەموو کارەکانی خۆت کردووتە. تەکنیکێکە تیا بەکارهێناوە، تەکنیکێکی مۆدێرنە تیا بەکارهێناوە، تەکنیکی chroma key. ئەم تەکنیکە پێویستیەکەی چی بوو کە ئەمەت بەکارهێنا؟ پێویستیەکەی وەڵا ئەوەی ڕاستی بێ وەک چۆن وتم ئەبێ لەگەڵ ڕۆژا بیت ئەبێ مرۆڤ توانای داهێنانی بێت چونکە بەڕاستی مرۆڤ تەنیا فەرقی لەگەڵ هەموو بوونەوەرەکانی تراوەیە کە ئەبێت داهێنان بکە ئەمجارە من ینی تا ئەو شوێنە کە بیرمێت چەند ساڵە جا فلم زۆر تەواشەکە من لە کوردا نەمدیوە بەڕاستی فلم دروست بکرێت کە زۆر chroma key تیا بەکار هاتبێت ئەمجارە بابەتەکەیشی بابەتێکی بێ وەک بابەتەکانی من بابەتێکی مێژووی بیانێ لە سەرەتای مێژووە دەست پێکات تا ئێستا زۆربەی فلمەکانی ترم هەیە کە بۆ نمونە یا لەسەر کۆڵبەرە یا لەسەر بارحاڵ شتی زۆر دروستکراون بەڵام من ئەم شتە کە ئەم کرد ئەموو ئەبێ زۆر جیاواز بێت حەزەکەم کە کەسێک ئەی بینێت بزانێ کێیە ورەی لێ وەرگرێت جا مێژوو زۆر گرنگە من ئێستا کە ئاوا لە هەندێ شتا بڵێی پەڕ و باڵێکم بووە و دەستکەوتێکم تیا بوو هەمووی من مەمنونی مێژووم چونکە لە مێژووە زۆر کەسە بینم کە هەموو شت زانن بۆ نمونە زەریابمان هەیە 1200 ساڵ لەمەوبەر مۆسیقا دانی کوردە خەڵکی مووسڵە لە دەورەی هارون و ڕەشیدا بووە ئەو کەسە داهێنەر بووە خەیات بووە، گۆرانیوێژ بووە، عود و تاری دروست کردووە، عود و بە هەڵانە نا عود و گیتار، عود و گیتاری دروست کردووە. ئەمجارە لە زۆربەی شتەکانی ترا یانێ شتی وا هەیە کە ئەو کابرا دەستی تیا بوو هەر تۆ سەر سڕەمێنێ ئەڵێی ئەمە خۆ گۆرانیوێژ بوو، ئەمە خۆ خەیاتێ بوو، بەس چۆن بوو بە دەلاکی قژ، نازانم چۆن بوو بە مشاوری یەکێ لە حاکمەکانی ئیسپانیا ڕۆی بۆ ئەوێ زۆر کارەکانی تری کرد بەرحاڵ منیش کە ئەمە کرد ئەمەویست شتێک بێت داهێنەرانە بێت تایە شتێکی بێ کە جیاواز بێ بەڕاستی ئێستا من زۆر فیلم کوردیم دیوە نەم دیوە بۆ نمونە لەگەڵ ئاژەڵەکانە بۆ نمونە کورد پەیوەندی چۆن بۆ لەگەڵ ئاژەڵە کورد یەکەم کەس بووە لە ڕووی زەویە کە ئاژەڵی دەسەمۆ کردووە و توانیوە لە بەرهەمەکانی بۆ نمونە بەرهەمەکانی بەکار بێنێت بە هەموو شێوازێ من لە ناو فیلمەکە بەڕاستی ئەمجا ئاژەڵی کێوی زۆر سەخت ئەگیرێت بەڕاستی من هەر دڵیشم نایە بیگرم چونکە بەڕاستی ئەو یاخیە و زۆر ناخۆشە بیگری پێی ئەزیەتە ئیتر مەجبور بووم بۆ نمونە کەڵێکی کێویم پێویست بوو مەجبورم لە chroma key استفادە بکەم یا کورد لە لە بۆ نمونە هەر وەرزێک جا وەرز و جوگرافیا زۆر مهمە بۆ مرۆڤ. ئێمە چە لیباسێک ئەپۆشین، چە ئاینێک دروست بووە، چە جلێک ئەپۆشین، چە گۆرانی و چە ئاوازێکمان هەیە بەلاوە، هەر هەمووی. ئەمجارە هەمووی کاریگەری جوگرافیا بووە. بۆ نموونە تۆ ئەبێ وەرزەکان پیشان بەی. منیش تەنیا چەند هەفتەیەکم بە دەسەوە بوو، بۆیە مەجبور بووم مەجبوری ئەوە بووم کە بۆ ئەوەی کە وەرزەکان پیشان بەم بازم لە chroma key لە ڕێو تەکنیکەوە وەرزەکانت دروست کردووە. ئەرە وەڵا دەستت خۆش بێت. پێمان خۆشە گوێمان لە بەرهەمێکی تر بێت و ئەگەر شتێکی تر حازر بێ مەقام بێت نازانم. گۆرانی وەڵا گەر حەزکەن بە شادێکی هەورامی با بڕۆین. بۆ نا ئەو هەر زۆر خۆشە بێ. شتێکی هەر شادی ئاسایی باشە. دووچوارێکیشە. جوانان. شیرێ وەی گۆشەوارەکە بەخوا لە گۆژاویزە ئەنێ گۆشەوارەکە بەخوا لە گۆژاویزە ئەنێ خوا پاییز نامە بەخوا گەڵاکەم ڕێزە وەبیترا ودێنە و گومەی ناوارە بادرێکە وەی خەتوو خاڵ وەی خەتوو خاڵ کەنیلێ کەنیلێ کەنیشکێ کەنیشکێ کاڵاکەوە کاڵاکەوە کەڵیاوە یاڵاکەوە منەوەژە لێرەکەمیم شەوێنەوە ماڵەکەوە وە قەزا لەو ماڵم وەی قەزا لەو ماڵم وەکەڵی کەسانی وە ئاوی شارەزوور وە ڕەنگی گوڵانی وەی وەی ڕەنگی گوڵانی. پێشکەشتان بێ. ئەی بژی دەنگت نەڕزێ. زۆر زۆر خۆش بوو، یەک تۆز کورت بوو، ئەمەنە جوان ئەدوتەوە بنیاو حەزێکە زیاتر. کورە یاخوا خۆش بێ، مەمنونم سڵام. دەنگە خۆش بێ. جا پێمان بڵێ لە کۆتایی ئەم بەشە کە ئێمە میوانداری بەڕێزت ئەکەین، ئەم فیلمە جوانە ئێمە چۆن بتوانین بیبینین، لە کوێ نمایش ئەکرێت، چۆن بتوانین بینەری بین؟ وەڵایی زۆر سوپاست دەکەم. زۆر کەزەن بەڕاستی تامەزرۆی فیلمەکەن. ئەوەی ڕاستی من خۆم یەک جار دیم ئەو فیلمەی خۆم، یعنی هەر یەک جار دانیشتم بە یەکتی تەماشای کەم. وەڵا من کە زۆر بەڕاستی چون خۆم کردبووم، چون خۆم کردبووم شاید ئەو هەستەی کە بە بینەرانی تر دەست ئەیا بە منی نەیا، چونکە خۆم کردومە بەڕاست، چون خۆم ئیتر بە هەموو شتێکی دەزانێ. خۆم ئەیزانم، بۆیە شاید بۆم فرەین نەبێت. بەڵام هیوادارم بتوانم لەم ساڵی نوێیە بە پشتگیری هەندێک لە لایەنی کەلتوری فەرهەنگی کوردستان ئینشەڵا بەم زووانە بڵاوە بێتەوە و لە بەردەستی هەمووان نابێ، هەمووان ئەتوانن لە سینەماکانی هەرێما بە تایبەت لە کوردستانە تەماشای بکەن. دەستت خۆش بێت. زۆر زۆر خۆشحاڵ بووین. سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ ئامادەبوونتان. خاتوو شەم. خۆشحاڵ بووین. زۆر زۆر خۆشحاڵ بووم بە ناسینتان کە خۆم بینیوە لەم بەرنامەیە. سوپاس بۆ بانگێشتەکەتان. ئێمەش سپاسی بەڕێزت دەکەین لەم بەیانە جوانەی جەژنە لە لای ئێمە میوان بووی بەڕێزت. زۆر زۆر سپاس گیانەکەم. بەخێر بێن. زۆر زۆر سپاستان ئەکەم منیش بە نۆبەی خۆم بەڕاستی دەستان خۆش بێ زەحمەتتان کێشاوە هیوادارم هەر بمێنن بە سڵامەتی و بە سەربەرزی. سپاس. سەرکەوتوو بن ئینشاڵڵا. مەمنونم. بڕۆینە لای شادی خان. بۆ نا؟ با گوێمان لە دەنگێکی خۆشی شادی خانیشەوە بێت. لەو کاتەوە بێدەنگ دانیشتووە چێژ لە دەنگی خۆشی کاک کارۆ وەرەگرێ. با ئێمە ئێستا هەموومان بەیەکەوە چێژ لە دەنگە خۆشەکەی بەڕێزت وەربگرین. دەست خۆش بێ ڕەوەند گیان. بێ و دەنگت نەڕزێ. زۆر زۆر هەر بژین. یەخوا هەر دۆست و دەستگیران ئاشت نەکاتەوە هەمووی ئەوانەی وا لێک زیز بوون قسە ناکەن بەیەکەوە بە هەر ئاشتیان بکاتەوە یەخوا جا ئەگەر کەسێکیش لەگەڵ کەسێک دڵێشانێک لە نێوانیان ئەم دوو سێ ڕۆژە مەجالێکی باشە ئا جاری وا هەیە لە ڕوودنایە غروری ڕێگەت پێناوەمانە بۆ نمونە کەسێک لێت تۆراوە لێت عاجزە قسەتان نییە تەلەفۆنێکی بۆ بکەی ئاشتی بکەیت تا ئەم دوو سێ ڕۆژە بۆ ئەو ئیشانە زۆر زۆر گونجاوە. تۆ کێت ئاشت کردەوە کێت داناوە ئاشتی کەیتەوە؟ شوکری خوا لەگەڵ کەسان نییە قسەم نەبێت نە بەخوا. بەخوا چاک. تۆ مەگە کەس هەیە؟ نا نەوەڵا. ئەمەنەی تۆ ئەناسم بەخوا بێوەیە ڕەوەند پێم وانیە کەسێ عاجز کردبێ. قەت شتی وا ناکەم. میوانێکی ترمان لابێت مامۆستا عەلی حەمەڕەشید بەرزنجیمان لەگەڵا بێت هەم نووسەر هەم شاعیر و سەرپەرشتیاری پەروەردەیی و نووسەر لە بواری ئەدەبیاتی مناڵانە و چەندین تێکستی هەیە دەربارەی مناڵان و چەندین چیرۆکی هەیە بۆ منداڵان کە ڕەنگە زۆرێک لە ئێمە یادگاریمان هەبێت لەگەڵ بەرهەمەکانی مامۆستا عەلیە کە هەندێک لە بەرهەمەکانی هەندێک لە تێکستەکانی کە بۆ منداڵانی نووسیوە کراوەتە کلیپ و کراوەتە گۆرانی و زۆرمان یادگاریمان هەیە لەگەڵ ئەو بەرهەمانەیە و بەتایبەت لە شاشەی کورساتەوە کە بەرهەمەکانیمان بینیوە خۆی با زیاتر خۆی بناسێنێت ئەچین لای مامۆستا عەلی مامۆستا عەلی فەرموو. مامۆستا عەلی گیان بەخێر بێت فەرموو. مامۆستا گیان فەرموو. جەژنت پیرۆز بێت مامۆستا گیان. بەخێر بێ باشی جەنابت. بەخێر بێ مامۆستا جەژنت پیرۆز بێت. بەخێر بێ سەرچاو. باشی با دانەنیشم من یەکسەر. مامۆستا گیان دەمت شیرین کە. ئای دەستەکانت خۆش بێ و لە جەژن و خۆشیا بن هەمیشە. مامۆستا گیان بەخێر بێیت. زۆر سپاس جەژنت پیرۆز بێ. خۆش بێ یاخوا جەژنی ئێوەش پیرۆز بێ. فەرموو جەژنە پیرۆزی خۆ بگەیەنە. زۆر سپاس سەرەتا جەژنە پیرۆزی خۆم ئەگەیەنم بە هەموو کوردێک لە هەر شوێنێکی ئەم جیهانایە و بە تایبەتی لە ناو کوردستانا و و تایبەتی تریش لەبەرەوەی کە خۆم بۆ مناڵان ئەنووسم تایبەتی تریش بۆ مناڵان. باشە دەستت خۆش بێت لە تۆش پیرۆز بێت زۆر بەخێر بێیت. مامۆستا جەنابت ئەهلی با بڵێن ئەدەبیاتیت و تەبعەن هەستی ئەم کەسانە زۆر زۆر جوانە زۆر جار حەزیشیان لەوەیە کە بۆ نمونە لەگەڵ پەروەردەیە نەریتەکانیش فێری مناڵان بکرێ خۆ تا چەند لەگەڵ ئەمە هەی بۆ نمونە سفرە و خوانی جەژن بە ڕازاوەیەتی بڕازێنرێتەوە هەمووی لەسەر ئامادە بۆی کە مناڵان ئاشنا بن بەم داب و نەریتانە. خۆی لە ڕاستیا ئەم داب و نەریتانە بۆ ئەوی کە بە شێوازێکی جوان بمێنێتەوە پێویستە ئێمەی گەورە ئیتر ئەگەر دایک و باوک بێ مامۆستا بێ ئەبێ هاوکاری مناڵان بکەین بۆ ئەوی کە یا پتیان بگەیەنین کە ئەم جەژنانە یا ئەم بۆنە تایبەتانە وەکو نەورۆز وەکو جەژنەکان ئەم بەشدار بن هەم بزانن ئەمانە لە چیەوە هاتووە ئەم جەژنانە و بە تایبەتی جەژنی ڕەمەزانی پیرۆز و خۆی مناڵانیش حەزەکەن کە هەمیشە جیهانەکەی ئەوان جیاوازە لە جەژن و لە خۆشییا بن چەنە خۆشە کە بەشدار بن لەو جەژنە ئیتر هەرێکە و بە شێوازی خۆی هەرێکە یا ئەتوان بەشدار بن. جل و بەرگی جوانی بووە لەبەرەکان بەیانی بە گوڕوتینەوە هەڵەسن لەگەڵ دایک و جلەکان لای خۆیەوە دانێ. خۆی خۆی ئەزانی چۆنە ڕاستە لە جەژنا ئەو ئەو شتێک کە مناڵ زیاتر دڵی پێ خۆشە یەکەم جل و بەرگە دووهەم خواردنی جەژنانە جەژنە و سێهەمیشان جەژنانەیە یانی جەژنانە زۆر زۆر بەلایە خۆشە ئێستا ئێمەش کاتێک کە مناڵ بووین ئەگەر بێتەوە یادمان ئەو جەژنانەی جەژنانەی کە داویانینێ زۆر زۆر بەلامانەوە خۆش بوو یانی ئەگەر کەمیش بێ پارەکە بەڵام بەلامانەوە بەهایەکی خۆشی بۆ چونکە لە کاتی ینی بۆنێکی تایبەتا بووە. مامۆستا لە سەرەتایە کە بەڕێز مامانگێش کردە ناو ستۆدیۆ باسم لەوە کرد کە هەندێک لە تێکستەکانت کراوەتە کلیپ و لە شاشەی کورساتەوە هەموومان یادگاریمان هەیە لەگەڵ ئەو کلیپانەیە، یەکێک لەو کلیپانە یاری ماڵە باجێنە کە تێکستەکەی بەڕێزتە، کۆڤین و هاوڕێکانی، بەڵێ بەڵێ. و پاک و خاوێنی ژینگە. ئەوەی کە من بیرم بێت ئەوەیە ئەگەر خۆت باسێکی کارەکانمان بۆ بکەیت. وەڵا لە ڕاستیا زۆربەی زۆری ئەو هۆنراوانەی کە نووسیومن، ئەو تێکستانەی کە نووسیومن ئاوازیان بۆ دانراوە و کراون بە گۆرانی و کلیپیان بۆ کراوە لە تەلەفیزیۆنەکانەوە بە تایبەتیش لە کورساتی ئازیزەوە پەخش کراون. یەکێک لەو گۆرانیانەی کە جەنابت باست کرد کۆڤین و هاوڕێکانی، کۆڤین و هاوڕێکانی ئەو کاتە کە هونەرمەندی ئازیز کاک هونەرمەند کاک ئاریان جەلال ئاوازی بۆ دانا، بەڕاستی هەم شیعرەکە تایبەتمەندییەکی هەبوو، هەم ئاوازەکەش. هەم کلیپەکەش. کلیپەکەش زۆر تایبەت بوو لەو کاتە. یانی ئەو کاتە کە ئەو هات یانی بەڕاستی تایبەتمەندێکی جوانی تیا بوو کلیپێکی باشیشی بۆ کرابوو هەقیا بوو بە شعرەکە بەڕاستی من دەستخۆشی لێ یەکەم لەو هاوڕێ ئازیزم بەڕاستی دوای ئەوەش پاک و خاوێنی ژینگە کە ئێستا پاک و خاوێنی ژینگە هەم ئاوازیشی بۆ دانراوە کراوە بە گۆرانی و هەم لە مەنهەجی خوێندنیشا هەیە. جا مامۆستا بۆ ئێمەش و بۆ بینەرانیش یەکێک لە کلیپەکان ئامادەیە چەند خولەکێکە با پێکەوە بینەری دەی زۆر چاکە زۆر چاکە. ئەمساڵ بایەکەم دەرچووم زیرەکی پۆلەکەم بووم دایما پاک و خاوێنم دڵی کەس نارەنجێنم ئەمساڵ بایەکەم دەرچووم زیرەکی پۆلەکەم بووم. دایما پاک و خاوێنم دڵی کەس ناڕەنجێنم. بەڵێ سوپاس بۆ هاوکارانمان بۆ زیندووکردنەوەی ئەم یادگاریە جوانە ئەمە جەژنانەیەکی بچووکی بەرنامەکەی ئێمە بوو بۆ جەنابت باسی چیمە بۆ کە لەبارە مامۆستا وەڵا ئەو گۆرانی کە ئێستا وترا جوتیار ئەمینی ناوە گۆرانیبێژەکە و هەم ئاوازدانەرەکەش کاک ئاریان جەلالە بەڵام ئەم هۆنراوەیە هۆنراوەی من نەبوو بۆی کە لەوە تلیان تێک چوو بێت هەر هۆنراوەیەکی هەر بە هەمان شێوە هەر بە هەمان ئاواز هەمان کاتە هی ئەو سەردەمەیە هی ئەو سەردەمەیە ئێوە مەبەستان زیاتر گۆرانەکانی ئەو سەردەمەشە بڵێن ئەو سەردەمەیە و ئەوی گۆرانەکەی منش بەناوی ئۆخی ئەم ساڵیش دەرچووم هەر یعنی ئاوازەکان لە یەکەوە نزیکن و هۆنراوەکەش لە یەکەوە نزیکە. باشە جا مامۆستا بەڕاستی ئێستا زۆرێک لەو شعرانە لەو هۆنراوانە ئێمە لە تەمەنە گەورەیەکانیش هەر ئەیڵێینەوە ئەبێ تایبەتمەندی ئەم وشانە ئەم هۆنراوانە چی بێت بۆی کە لە دنیای مناڵەوە نزیک بێت؟ بەڵێ وەڵایی خۆی کە هۆنراوەی مناڵان پێویستە تایبەتمەندیەکانی خۆی تیابێ یانی ئەو تایبەتمەندیانی کە لە هۆنراوەی مناڵانان بۆ ئەوەی وەکو جەنابت باست کرد بمێنێتەوە لات ئەوەیە یەکەم بە پێی قۆناغەکە بێت بە قۆناغەکە نووسرابێ و یعنی ئاگاو لە تەمەنی مناڵەکە ینی ئێستا هەندێ هۆنراوە هەیە بۆ پۆلی باخچە و پۆلی یەکەمی بنەڕەتی ئەوانەیە لەوانەیە بۆ پۆلی حەوت و هەشتی بخوێنیتەوە هەر هۆنراوەی بۆ مناڵان بەڵام ئەو گاڵتەت پێ کات ینی وەکو بەنەوەیەک پێکەینێکی پێ بەڵام بۆ پۆلی یەک و دوێ خوێنیتەوە یا بۆ مناڵی باخچەیە خوێنیتەوە چێژی لێوە دەگرێت کەواتە کە هۆنراوەی مناڵان وتمان ئەبێت بەپێی قۆناغەکە نووسرابێ و هەروەها ئاوازێکی ناوەی ببێت و دوور بێ لە وشەی نامۆ و کۆتاییەکی جوانی ببێت یانی مەبەستێک چیە کۆتاییەکە یانی کە گەیە کۆتایی ئیتر مناڵ چاوەڕوانی دێڕی تر نەکات یەکسەر کۆتایی پێ بێ ئێستا شعرێکت بۆ خوێنمەوە کە ئەی خوێنمەوە یانی لە کۆتایە هەست دەکەی کە تر تۆ ئەمە کۆتایی هاتووە و هیچ نێکی لێ بەڵێن لەسەر چی نووسراوە تایبەتە بە جەژن؟ وەڵاهی ئەمەیان بۆ جەژنیش هەر هەیە بەڵام ئەم کەواتە ئەمە یەکەم وی خۆت بڕۆ ئەمە لە خەونمدا ئەستێرە خۆی هاتبوو بۆ ئێرە ماڵی ئێمەی دەزانی هاتبوو بە میوانی وتی من میوانی تۆم بردم بۆ ژوورەکەی خۆم کە ژوورەکەمی بینی بە قاقا و پێکەنینی وتی دەست خۆش گوڵی جوان سەرکەوتوو بی لە ژیان. ئیتر ها کۆتایی هات ئیتر مناڵ چاوەڕوانی شتی کە ناکە کەواتە یەکێک لە مەرجەکان ئەوەیە کە کۆتایی بێت و ئەوە ئاوازێکی ببێ و هەروەها دوور بێ لە هەندێ وشەی نامۆ وشەیە کە مناڵ تێی نەگات و وشەکان و هەتا ناونیشانەکەش سەر بە فەرهەنگی مناڵ بن ئەو کاتە لای مناڵ ئەمێنێتەوە. باشە مامۆستا جیاوازی هەیە لە شعرێک کە لەم سەردەمەیا بنووسرێ بۆ مناڵی ئەم سەردەمە و بۆ شعرێک بۆ نمونە کۆڤین و هاوڕێکانی کە لە سەردەمێکا نووسراوە ئێمە مناڵ بووین. خۆی تۆ بتەوێ نەتەوێ سەردەمەکان جیاوازن ئێستا زۆری ئەو شعرانەی کە نووسراوە کاتی خۆی بۆ مناڵان نووسەرانی پێش ئێمە نووسیویانە و منیش لە تەمەنێکا بڵێن هەندێک شعرم نووسیوە لەوانەیە بۆ بۆ ئێستا لەبەر لەبەر گۆڕانکاریەکان لەبەر بوونی تەکنەلۆجیا ئێستا من ئەو کاتە گەر شعرێکم لەسەر ئایپاد بنووسایە لەوانەیە هەر بەڵام ئێستا پێویستە لەسەر دەربارەی ئایپاد دەربارەی ئینتەرنێت دەربارەی ئەم شتانە کۆمپیوتەر بنووسرێ بەڵام ئەو کاتە لەبەرەوەی نەبوو ئەوانە نەبوو زیاتر شعرەکان تایبەت بن بەو سەردەمەوە بەڵام هەر چێژی تایبەتی هەبووە هەر سوودی تایبەتی هەبووە هەر ینی بەهای جوان و ئەوەی تیا بوو کە مناڵ سوودی وەربگرێ. باشە ئەمەش هەر کۆمەڵێکی تر لە ئیشەکانە کە تایبەت بە منداڵان و مۆسیقا بۆ منداڵان و ئەدەبیات بۆ منداڵان و ئەو ئیشەی یەکەمیش بینیمان هەر ئەو سەردەمە بوو من یادگاریم لەگەڵ ئەمەیا هەیە لەگەڵ ئەم ئیشانەی مامۆستا عەلیا هەیە و لە ئیشەکانی ترا بەڵێ بێگومان ئەو کارانە یەکێکن لەو کارانەی کە لە سەردەمی مناڵی ئێمەیە هەمووی کاری لەسەر کراوە ئەرشیفی مناڵانی کورسات کە ئەرشیفێکی دەوڵەمەنە مامۆستا بەڵێ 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 کاری زۆر جوانیان کردووە هەر لە سەرەتای دامەزرانی کورساتەوە هەتاکو ئێستەشی لەسەر بێ کە بەرنامەی تایبەت بە منداڵانیان هەیە. مامۆستا تا چەند گرنگە شاشەکان ئاوا گرنگی بە منداڵان بەن؟ وەڵاهی خۆی مناڵ ئێمە بمانەوێ نەمانەوێت مناڵ بەردی بناغەی کۆمەڵگایە پێویستە ئەو بناغەیە ئەو بنچینەیە بە شێوەیەکی جوان پەروەردە بکرێ بە شێوەیەکی جوان خزمەت بکرێ بە شێوەیەکی دروست ئامادەکاریەکانی بۆ بکرێ هەتا بە شێوەیەکی باش و دروست ئامادەکاری بۆ بکرێ ئێمە کۆمەڵگایەکی پێشکەوتومان بۆ دێتە بەرهەم. بەڵێ لە پێویستە تەلەفیزۆنەکان بەرنامەی تایبەت بە مناڵانیان مناڵانیان هەبێت و بەرنامەکانیش ینی تایبەتە کەسانی پسپۆر بە هونەر و ئەدەبی مناڵان سەرپەرشتی بکەن نەک هەر بۆ کات هەر بۆ ئەوی کاتەکە پڕ بکرێتەوە و هەندێک پێویستە ئەو ئەو بابەتانی کە لە بەرنامە مناڵانەکانە پێشکەش دەکرێت هەم گۆرانیەکان هەم زانیاریەکان هەمووی لەگەڵ ئەو سەردەمە بگونجێ بۆ ئەوەی کە هەم سوودی خۆی بگەیەنێ هەم کاریگەری هەبێ لە بۆ مناڵان لەسەر پەروەردەکردنیان. مامۆستا لە زاکیرەشا بمێنێتەوە ئێستا ئەم کلیپەی کە ئەیبینین کە ئێمە مناڵ بووین گوێمان لێی بووە لە زاکیرەمانە ماتەوە تاکو ئێستاش لە خەیاڵمانایە ئەو گۆرانیانە. خۆ لەوانەیە لەوانەیە گۆرانی کەش ئەو کاتە بووبێت. بەڵێ. هەر بەڵام ئەمە بۆچی ماوەتەوە ئەمە ینی کارێکی هونەری جوانی تیا کراوە و هەم هۆنراوەکەش هۆنراوەکە من کاتی ئەو هۆنرا لەبەرەکرێ مامۆستا هۆنراوەی مناڵان ئاسان لەبەرەکرێت. خۆ یەکێک لە مەرجەکانیش ئەوەیە کە ئەو هۆنراوە بە ئاسانی لەبەر بکرێت یانی تۆ شتێکی دوور و درێژ و کۆمەڵێ وشەی تیا بێ بینووسی وشە ڕیزکردنێک بێ مناڵ ناتوانێت لەبەری کا بەڵام ئەگەر بە شێوازێک ئەم شعرە درێژ دوور و درێژیشە بەڵام مناڵ ئەتوانێ لەبەری بکا و چێژیشی لێ وەرەگرێ باوەڕێ بێ بۆ ئەم ئەم شعرە لەوانەیە نووسینی ئەم شعرە لێم پرسی بڵێ ئەم شعرە چۆن نووسیوە ئەم ئەم بیرۆکەیەک بۆ هاتووە باوەڕێ بێ بڵێن لە کۆڵانێک کۆڕۆیشم سێرم کە هەندێ مناڵ یاری ماڵە باجێنەیان نەکرد لە نزیکیانەوە دانیشتم و هەندێک ڕسمیشم گرتوون و دوای هاتم لە ماڵەوە دامڕشت و گوێم لێ گرتوون و پرسیارشم لێ کردوون ئەو ساتوانیمە ئەو هۆنراوەیە بنووسم بۆیە چوومەتەوە هینی من ئاستی مناڵەکە ئەوسا ئەو شانم داڕشتووە ئەوسا ئەو بیرۆکەیەم بۆ هاتوو ئەو بابەتەم نووسیە ئەوە هۆی ئەوەش هۆی ئەوەیەتی کە ئەو هۆنراوە وەکو تۆ باسیەکەیت ماوەتەوە لە زاکرەت. بەس ئەو تێکستی ماڵە شعری ماڵە باجێنێ کە بۆ ئەو سەردەمە وتراوە و کاردانەوە و دەنگدانەوەیەکی زۆر باشی هەبووە بۆ ئێستا ئەگونجێت؟ وەڵاهی خۆی یاری ماڵە باجێنەکە ئێستاش لە باخچەکانە هەر باخچەی مناڵانە ئەو یاریە ئەکرێت چونکە یاریەکە کۆمەڵێک ینی سوودی تایبەتی خۆی هەیە لەوانە مناڵ فێری بە کۆمەڵایەتی بوونە بێ مناڵ زانیاری لە یەکتر وەرەگرێ لەوانەیە هەندێک پرسیار هەبێ مناڵ نەتوانێت لە مامۆستاکە یا لە دایک و باوکی بکە لە هاوڕێکەیەکات باشتریش فێرە بێت مناڵەکە ینی بە تایبەتی یاری ماڵە بەجێنە ئێستاش هەیە وەکو بەڵام هەندێک یاری تر هەیە نەماون بەداخەوە. مامۆستا جوانیەکەی ئەدەبیاتی مناڵان ئەوەیە لە ناوچە جیاوازەکان. با بڵێین شاعیرەکانی کورد کاریان لەسەر ئەمە کردووە، بۆ نمونە شیعرەکانی بەڕێزت براوەتە ڕۆژهەڵات، هەندێک لە شیعرەکانی شاعیرانی ڕۆژهەڵات هاتووەتە ئێرە، ئەبێ شادی خان بزانێ شیعرێ بوو ماسی خانم ناو دەریا چارشێوی دا بەسەریا، ئەوە بڕواکەی مامۆستا من لەناو پاسا کە ئەچووم بۆ زانکۆ بە وای یەکی دوو سەعات ئا ئەوەم لەبەر کرد جا بۆیە وتم لەبەرکردنی ئاسانە. بەڵێ بەڵێ. ئێستا شیعری جەنابیشت تەنانەت بە خۆشحاڵی نەک سنوورەکانی کوردستان هی دەرەوەی کوردستانیشی بڕیوە وایە؟ وەڵا هەر بۆ تۆ باسی ڕۆژهەڵاتیشی کرد و باسی سنوورەکەشت کرد من هەر لە لە گۆڤارەکانی ڕۆژهەڵاتە بە تایبەتی ئەوەی لە مەهاباد گۆڤارێکی مناڵان هەیە کانی و گڕوگاڵی نوێ کە بەداخەوە ئێستا لەبەر باری ئابووری وەستاون من خۆم گەیانوێتە ئەوان و هۆنراوەکانیان لێ بۆ بڵاو کردوومەتەوە و شعرێکی کورتیشم هەر لە وەکو پرۆگرامێکی نووسراوە خوێندنی کوردی لە نازانم پۆلی چەنە پۆلی سێ یا پۆلی ئەوەیە لێ لە پرۆگرامەکە تایەتی هەم بۆ سنوور بەزانەکەش بڵێن ئەوەی جەنابت باست کرد بۆ لە نەرویج شعرێکم بە ناوی وێنەکێشان برای ئازیزم کاک ڕزگار ڕەشید لەوێ پڕۆگرامی بۆ هەموو بۆ ینی لە هەر لە باخچەوە تا ئامادەی داناوە و لەوێ بۆ مناڵان لە تاراوگە بە کوردی ئەو سوودی لە شعرەکانی تۆ بینیوە. سوودی وەرگرتووە هەتا لە کتێبی کوردی پۆلی چوار ئەو لەوێ پۆلی چوارە ئەو شعرەی تیایە هەتا ژیاننامەکەم و. هەروەها چیرۆکەکانیشت. کە بۆ مناڵانە نووسیوە. باشە مامۆستا یەکێک لە شعرەکانی تۆ لە پرۆگرامی خوێندنە قۆناغی دووی سەرەتاییە بۆ مناڵان بەردەستە باشە باسێکی ئەو شعرەمان بۆ بکەی پاک و خاوێنی ژینگە کە لە هەمان کاتە کلیپیشی بۆ کراوە. وەڵا پاک و خاوێنی ژینگە من دەمێکە نووسیومە بەڕاستیش ئەو شعرە من کاتی خۆی هاوڕێ ئازیزم هونەرمەند هەژار عوسمان ئەو کاتە کچەکەم مناڵ بوو لای ئەو لە کازیوەی سەرا لەوێ ئەینانە کرد بڵێن ئەچوو بۆ لایەن داوای شعرێکی کرد کە کچەکەی خۆم بۆی بنووسم بیکا بە گۆرانی ئەو کاتە من دەربار شعریش دەربارەی ژینگە کەم بوو ئەو شعرەم نووسی ئەوی ڕاستی بێ کچەکە نەیتوانی بڵێ یان نازانم ڕێ نەکەوت بێڵێ ئەوە هاوڕێیەکی کەی وتی ئاوازێکی جوان بوو و شعرەکەش لە دەربارەی ژینگە پێشتر نەکرابوو ئیتر بوو بۆ گۆرانیە دوای ئەوە لە پۆلی یەکی بنەڕەتیە بۆ ماوەیەک خوێندرا دوایی هێنایانە پۆلی دووەمی بنەڕەتی ئێستا بە خۆشحاڵیەوە لە پڕۆگرامایە و و یەکێکە لەو هۆنراوانەش کە بەسەر زاری زۆربەی مناڵانەوەیە و و گەورەکان ژەو کاتێک کە ئەو کاتە مناڵ بوون و گوێیان لێ بووە ئێستا لەگەڵا یادەوەریان هەیە و بەلایەنەوە شتێکی جوانە. لەگەڵیا لە بیریان ماوە مامۆستا زۆر جار. باشە جا مامۆستا جەنابت لەسەر نەورۆز ئاگری گردەکەی مامە یارە لەسەر تەنانەت کۆمەڵێک بابەت کە لە لای خۆمانەوە لانەیە کوردی خەمدار کردبێت وەکوو مین لەسەر زۆر لە بابەتە جوانەکان یان هەندێک لە بابەتە گرنگەکان نووسیوتە ئا ئێستا بەرهەمێکت هەیە شعرێکت هەیە بتەوێت وەکوو کۆتایەک بۆ گفتوگۆکەمان لەم بەشەیە بەڕێزت پێشکەشمانی کەیت؟ وەڵا من هەر ئەم کتێبەم بە ناوی جەژنەوەیە ئێستاش جەژنە و شعرێکیشی تیایە کە 20 ساڵ پێش ئێستا کراوە بە گۆرانی بە ناوی جەژنەوە ئەو شعرە خوێنمەوە بەڵام ئەگەر یارمەتیم بی باسی مامە یارەت کرد ئەوە خۆی کۆمەڵی کەلەپوری کورد ساڵانە یادی نەورۆز لە مامە یارەیەکەنەوە مامە یارەش پیرەمێردی لێیە کە گۆڕی پیرەمێرد لەوێ و کاتی خۆی یادی نەورۆز لەوێ کراوەتەوە. ساڵانە ساڵنامەیەکیان هەیە بە ناوی گڕی نەورۆزەوە. من ئەمساڵ ئۆپەرێتێکم تیا بڵاو کردوتەوە و پێشنیارێکیشم کردووە کە شارەوانی ئەو شوێنە گردی بڵێن مامەیارە لەوێ وەکو شوێنێکی تایبەت بکا بۆ مناڵان و بۆ گەشتیارانیش لە هاتووم لە ڕێی مناڵەوە لە ڕێی ئۆپەرێتی مناڵانەوە پێشنیارەکەم کردووە کە بگات ئیتر ئەگات یان ناگاتەوە چونکە ئیهمال کراوە شوێنەکە. بۆ منداڵان مامۆستا؟ خۆی ئەزانین چۆنە ئەگەر شوێنێک هەبێت مناڵان ڕووی تێبکەن نزیکیش بێ لە ناو شارەوە وەکو شوێنی یاری شوێنی یاری کۆمەڵێک یاری تیابێ و نرخێکی هەرزانی هەبێ یان هەر بەر ئەگەر بەلاشیش بێت مناڵ ڕووی تێبکا لەوێ نێزیکترێکە هەم شوێنەکەش ئەژێتەوە و هەم پیرەمێردیش یان ئێمە ڕێزێکیش بۆ ئەو نووسەرە بەڕێزە ئەو شاعێرە مەزنە دائەنێن کە لەوێیە و ساڵانێکی زۆر لەسەر ئەرکی خۆی هاتووە یادی نەورۆزی کردووەتەوە. باشە مامۆستا گیان دەستت خۆش بێت. بچینە لای بەرهەمێکی بەڵێ ئەمن ئەم کتێبم هەر بە ناوی جەژنەوە داناوە و ئەم هۆنراوەشی جەژنە بۆتان ئەخوێنمەوە. دەستت خۆش بێت. وتمان کراویشە بە گۆرانی. ئەمڕۆ جەژنە مناڵان با ئەمساڵیش وەک وەک ساڵان جلی جوان بکەینە بەر هەموو لە ماڵ بێینە دەر یاری بکەین دڵخۆشین شادی و خۆشی بنۆشین دەڕۆین پێکەوە هەموو بە دڵی پڕ ئارەزوو بۆ ئەو باخ و بن دارە دیمەنێکی نازدارە ڕازاوەی گوڵی جوانە پڕ لە هیوای ژیانە تاوێک گۆرانی وتن تاوێ دیلانێ کردن، تاوێک یاری چاوشارکێ، تاوێک شایی و هەڵپەڕکێ، تاوتاوێکیش شەڕەئاو، ئاوپرژێنی دەم و چاو، هەر منداڵێک ماندوو بوو، دادەنیشێت بۆ پشوو، ئارەزووی لە هەرچی کرد، دەیکڕێ بە دەست و بر، چون جەژنانەی لە ماڵێ، هێناوە گشت مناڵێ. دەستت خۆش بێ مامۆستا گیان، تەمەندرێژ بیت هەمیشە. هەر بمێنیت ئیشەڵا. زۆر سپاس سپاس. ئێمە لەگەڵ بینەرانمان بەردەوام دەبین، بەڵام با لە ئێستایا وچانێک بەیەکەوە وەربگرین، لە دوای وچانەکە لەگەڵتان بەردەوام ئەبین. دەست خۆش مامۆستا گیان. یەخوا دەنگت خۆش بێت زۆر زۆر سپاس بەرهەمێکی زۆر زۆر جوان بوو. جا ئێمە لەگەڵ بینەرانمان بەردەوامە بین دوو میوانی ئازیزی دیکە لە لامان ئامادەیە هەرێک لە بەڕێزان. مامۆستا زەریا سامی و مامۆستا دێرین حامید کە خزمەتێکی زۆریان کردەوە لە بواری شانۆوە و لە ئێستاشا هەر لە با بڵێین درێژەی خزمەتەکانی خۆیان سەرقاڵی پرۆڤەکردن و ڕاهێنانن لە یەکێک لە شانۆکانیان کە ناوی کۆگای ژمارەی چوارە. خۆی ئەمڕۆیان دانابوو کە ئیتر پرۆڤەکەیان دەست پێ بکەنەوە، بەڵام کاتەکان بەخشی بە بەرنامە ئەمە پێم وابێت لە دوای بەرنامەکەی ئێمەوە ڕۆنەوە ڕاهێنان وایە. زۆر زۆر بەخێر بێن، جەژنتان لێ پیرۆز بێ. جا کامتان یەکەم جار دەست پێ بکەن؟ کاک زەریا گەورەترە با دەست وەڵا من گەورەترم بەڵام ئەو موخریجە با ئەو دەست پێ بکا. فەرموو جەنابە کاک دێرین جەژنە پیرۆزەی خۆت پێشکەشی بینەرانمان بکە و بڵێ کە بڵێم چی ئێ؟ ئەبێ بڵێ جەژنتان پیرۆز بێت. زۆر زۆر دڵخۆشم کە لای ئێوەم، زۆر خۆشحاڵم کاتان بینم. ئەو ڕەوەند خەریکە دانە دانە بۆ هێڵە. پیرۆزە لە هەموو مسوڵمانانەکەم و بە تایبەت لە cast و ستافی شانۆیی کۆگای ژمارە چوار کە ماوەیەکی زۆرە لەگەڵمانا پڕۆڤە ئەکەن و مانووە بن و پێکەوە خەریکی بەرەمێنانی کارێکی شانۆیی. چەند وەختە خەریکن؟ لە بە دەق دەمێک من نزیکی پێنج ساڵەوە بۆ شەش ساڵە سەرقاڵی دەقەکەم بۆ ئەم پڕۆژەش نزیکی لە 23 یانزەوە لە ناو هۆڵی پڕۆڤاین پێشەوەش بە دوو سێ مانگ بەردەوام لە کۆبوونەوە ئامادەسازی و casting و ئەوانە. شەش مانگە تەقریبەن ئاوە بۆ شەش مانگە چێت لە ناو پڕۆڤای. چەندێکی ترتان ماوە؟ وەڵا ئیتر وایان کەشف ناکەین چونکە ئێستا حالێ ناڵێ لە coming soon لە قۆناغی مارکێتی ناین ناتوانین کاتەکەی بڵێین. کاتەکەی جارێ دیار نییە. دیارە بۆ خۆمان بەڵام لەبەروی کە لە ناو مارکێتی ناین ستراتیژی مارکێتینەکە بەو جۆرەیە کە قۆناغ بە قۆناغ بچینە پێشەوە. دەستان خۆش بێت کاک زەریا جەژنە پیرۆز بێ. جەژنی ئێوەش پیرۆز بێ. جلە کوردیەکانیشە پیرۆز بێ. وەڵایی سپاس دەکەم. بەس کاک دێرین جلی کوردی لەبەر نەکردووە. نا ئەو ئەو بۆ؟ وەڵایی نازانم. پێشتر وتبوو وابزانم وایە؟ ئەی پێیان وتووە هیچ نا با بیڵێم باشە کەس کەس پێی نەوتم جلی کوردی لەبەر کەم ئەمە یەک دوو با بیڵێم ئاخر با قسەکان تەواو کەم باشە دوێ ئاخر دوێنێ جلی دوێنێ جلی کوردیم لەبەرا بوو باشە ئینجا دووهەم چوار دەست پێنج دەست جلی کوردیم هەیە یەکی دوو سێ بەرنامەم پێوە کردو دەرکەوتووم ئەوایە کورسات قاتێکمان بۆ بکا بە جێژنانە جلی کوردی بۆی کە بە قاتێکی تازەوە. بەس بەخوا کاک دێرین پیاو یەک کێشەتان نییە ئێوە زۆر جار بە قاتێکەوە یەک دنیا شوێن ئەڕۆن یەک دنیا با بڵێ بەرنامە ڕۆشتوو ئەوە خاتوونەکان ئەو کێشەیان هەیە تخوا. ئێستا منیش دوێنێ لە سەعات هەشت و نیوی بەیانی جلی کوردیم لەبەرا بوو نزیکی تا دەی شەو. کاک سامی نەتەتوانی فریای کەوێ؟ بێساران؟ شتەکان بەسیتە لە خۆتی گەورە نەکەی ئەم پشتێنەیە توانی لەگەڵ 50 قاتا بیگونجێنی بە تەزبیحێ توانی بیگۆڕی هەر بە یەک تەزبیح. ئێستاش ئەو حەت حەتۆکە و شەشەکان بە یەخەیانەوە زانی ئەگەر بگونجێ ناتوان بە بەرنامەیەک جلێکی کوردی بکەنە بەری؟ شتی واتان نییە ئێوە؟ ئای خۆ ئیشیان کردبوو لەسەر. وەڵا زۆر جار وا بووە بۆ نموونە ژەنیارەکان فریای میوان کەوتوون کاتێکی زیان پێ بووە بەڵام ئەمڕۆ ئەو خاتوونە جوانانەمان لەلا بوو. ڕاستە. خوای تر کەس شانسی خۆمان. وتم بێسارانتان بۆ نەهێنا. وەڵا بێساران نەبوایە کورسات بە ڕەسمی داوای بکات. ئێوە پێتان وتبوو بە بێساران کە ئێوە لێرەن ئەمڕۆ؟ بەڵێ. خۆی خۆی بە surprise زانی ئیتر چۆنی زانی بوو پیان وتبوو چی پێی وتووە؟ وەڵا ئیتر با من نەیڵێم ئەترسم عقوبەی بن لە کورساتەوە بڵێم بۆشتی بەرنامە. خوا دەرکەو کێ وتوویەتی. نا نا جەژنی پێشوو لای ئێمە بووە لە یادی کورساتا لای ئێمە بووە ڕێز و سڵاومان بۆی هەیە و بەرنامەیەکی تایبەتیشی هەبوو ئەڵبەت بێساران یەکێک لە هەرە باشترین ئەکتەرەکانی ئەم شارەیە هەم لە سینەما هەم لە شانۆ بە تایبەت لەم کارەی ئێمە ڕۆڵێکی زۆر سەرەکی و ڕۆڵی پاڵەوانی ئیشەکەی هەیە کە زۆر حەز ناکەم من وەسفی کەم لەبەروی کە بینەران خۆیان نەیانبینن بەڵام ئەمجارە بە شێوەیەک دەرەکەوێت کە زۆر surprise و زۆر تایبەتە بێ بۆ بینەرەکانی. ئیشەڵا کاتە چاوەڕێیەکەین. چاوەڕێین بزانین چی ئەبینین. بێساران نەڵێم ئیشەکە ناڵێم با دوایی نەڵێن ئیشە وەسفی ئیشی خۆیان نەکەنەوە. جا ناکرێ وەسفی ئیشەکەش نەکەن. ئیشەڵا کە چاوەڕێ ئیشێکی باشتان لێکرێت و هەرواش بێ. کاک سامی بۆ وا بێدەنگ دانیشتووی؟ وەڵایی هەر من تۆپەکە ئێستا هەڵایتە ساحێب. وەڵام نەزانم بۆ بێدەنگ دانیشتووە. پرسیار حەزەکەم بە پێی بڵێین گۆرانییە بڵێ وەنیە؟ نەوەڵا بۆ تۆش بڵێ نا. وەڵا حەیران ئەمڕۆ زریان بۆ ناتوانم. حەیران باشە لە هەر کورسات کاتێک جارێ لەگەڵ حەیران دێرین بەڵێ. بچمە هەر بەردام بەرنامەیەکەوە گۆرانییەک ئەڵێیت. وەزیفەی من گوێگرتنە. یانی ئێستا ویستم بۆ برادەرانە بڵێم بزانم ڕادیۆیەکی شکا مۆلیدەیەکی گاز شتێکتان لابێ بۆی خۆمی پێوە بەس خەریکم. گۆرانییەکیشمان هەر بۆ بڵێ. نا چونکە دێرین ئیتر ماشەڵا یانی ئینە شتەکەیە. گۆرانی نا داوای حەیرانی لێ بکە. حەیرانێک. وەڵا دێرین بۆ ئەوە هاتبوو یانی ئێستا ئاگام لێ بوو کە ئەو خاتوونە گۆرانیە وت ئەیویست یانی داخڵ بێ بەڵام ئەو زیاتر توانای لە بەندبێژی و لە گەلۆ لەو شتانە زۆر ئاستی باشە. ئەو مایکەکە ڕەوەند سەیری ئەرشیفی کورسات بکە بزان کێ حەیرانی وتووە زەریایە حەیران بێژە. ئەمن لە حەیران و شت هەموو. مامۆستا زەریا خۆتان ڕێکەوە شتێکمان پێشکەش کەن. مۆلیدە شتە هیچێک نییە چاکی کەی. وەڵا ئیتر دێرین بۆ ئەوە هاتووە کە ئیتر شت بکا شت بڵێ. قەینا کاتە با ئەمە نەبێ یەکی دانێک بەرهەم. من و منی زیاتر وەکو هاوڕێی ڕێگا هێناوە لەگەڵیا بم یانی لەگەڵیا. نا تکایە هەر گوڵە بۆنی خۆی هەیە. هەر ناتوانم یانی. نا نا ئێمە هاتووین. تۆ باسە یەکێک گۆرانی ئەڵێ دەنگیشی زۆر ناخۆش بێت. ئەڵێ ببورە خێزانەکەی نا نا خێزانەکەی دەنگیشی زۆر ناخۆش بێت پێڵێ دەنگی باشە خراپ نییە بەخوا وا بەس نییە من کاک یەکسەر دێرین. خێزانم ئەڵێ تکایە بەسە سەرمان یەشێ بێ دەنگ بە کاک دێرین یانی تۆ فەرموو. تەسەوەرکە بڕواتە بینەر بە چی کەڵکی لێ وە بێت. نایەن. بۆ؟ بەخوا بە کەڵکی گۆرانی وتن نایەن. وەڵای وتیان دەنگیان ئەدی زۆر کاک خۆشە. مامۆستا دێرین چۆنە دەنگی بەجدی مامۆستا یانی زەریا؟ هەر لە بەرنامەیەکی کورسات زەریا حەیرانی وت دەنگی زۆر ئاخە باشە هەر ئەگەر تۆزێ باشە بۆ لەو ساڵەوە تاوەکو ئێستا میوانداریم ناکەن. دەفەرموو ئێستا ئەو نا نا بۆ میوانداریمان کردی میوانداریم حەیرانەکەمان. لەبەرئەوەی ئەڵێی دەنگت ئەوەنە ناخۆش بووە view ی کەناڵەکەمان نا دابەزیوە. نا تکایە. ئایتر بۆ ئەوەی ئەو شتە نەبێت تۆ جارێکی تر با زەریا گۆرانیمان بۆ ئێستا هەر نەڵێتەوە لە نایەڵێ نایەڵێ بەرنامەکە. لەسەری نەڕۆین زیاتر. خۆی کارەکتەرەکەم لە شانۆی کۆگای ژمارە چوار ئێ. کاریگەرییەکی زۆر گرنگی هەیە زۆر لەسەر گەورەیە. نمایشەکە تۆ بە پێم هیوام بڵێ هەمووتان بینەرمان بن. تۆ پێم بڵێ سێکوچکەی بابان کێیە؟ زەریا سامی هادی، باشە. دێرین حامید، ئێ. محەمەد مستەفا. ئەمە بۆ سێکوچکەی بابان ئەم ناوەتان بۆ دانا ئەمە لە وەڵای پەیمانگاوە ئەم خۆمان دامان ناوەتان دانا؟ نەناوە چونکە لە یەکەم ڕۆژی کە چوینەتە پەیمانگای هونەرە جوانەکان ئەم سیانەمان زۆربەی کات بەیەکەوە بووین و لە زۆربەی ئیشەکانیش هەر بەیەکەوە بووین. لە زۆربەی مقابلەکانیشتان. بە دڵنیاییەوە یانی دوان دوانمان زۆربەی کات بەیەکەوە بووین ئینجا مەسەر ئیشێکیش بۆ نمونە ئێستا لەم ئیشە حەمە هیچ وەزیفەیەکی نییە لە ناو ئیشەکە بەڵام پێشی دانەبڕانەوە لە ناو پرۆڤەکەی خۆمان یعنی هەمیشە چ حەمە ئیشی هەبێ ئێمە ئاگایەکی باشمان هەیە لە ئیشەکەی چ دێرین هەبێ بە هەمان شێوە چ من ئیشم هەبوو بێ مەسەن دێرین و حەمە هاتوون بۆ لام بۆ یانی ناوەندی شانۆی تاڤمان دامەزران هەر سەرکەوتوو بن. یەخوا هەر بنێنن بۆ یەک جا ویستم من ئەو پرسیارە لە بەڕێزت کەم مامۆستا زەریا ئەوەی کە بۆ نمونە هەرچەند تۆزە باسەکە بەسەریا چوو لەوانەیە تۆ لە کاتی با بڵێ شانۆگەریەکە پێویست کات گۆڕانکاری بەسەر دەنگ تا بێنی هەندێک جار ئەمەمان بینیوە گۆرانی وتنی تایە هەندێک جار گۆڕانکاریەکی زۆر لە دەنگ تایە چونە بێ بۆ تەمەنەکە ڕێکی بخەی لەم کاتانە چی ئەکەنەوە تەکنیکی دەنگ چییە؟ ئێمە مەسەلەن ئێستا بۆ هەر ئەم کارە کە نزیکەی شەش مانگە پرۆڤە و ڕاهێنانەکرێ بۆی بگەین بەو شتێک کە دەرهێنەر ئەیەوێ و زایدەن نمایشەکە و زائیدەن ئینجا کارەکتەرەکە بۆ خودی ئەکتەرەکە. بۆ هەر ڕۆڵێک کە یەتە بەردەستە مەسەلەن ئێستا من پێویستی کردووە لە نمایشە ئامێرێک بژەنم ئێ تۆ پێویستە بۆیە چی بکەی ئامادەکاریەکی زۆر باش بکەی بۆ گۆڕینی دەنگ بە هەمان شێوە ئەبێ ئێمە بزانین چ tone ێکی دەنگ پێویستە کە بۆ ئەو کارەکتەرە مەسەلەن ئێستا لە شانۆی ملوانکەی پچڕاو کە هەر دەرهێنەرەکە دێرین بوو پێویستە کە تۆزێ tone ی دەنگم بگۆڕم چونکە دەوری کارەکتەرێکی معتادم هەبوو ئالوودە بوو بە مادەی هۆشبەر و ئەوانە ئەو search ەی کە کردبووم زۆربەی ئەو کەسانێک کە ئالوودەی مادەی هۆشبەرن tone ێکی ئەگە بڵێم زیکنیان هەبوو بەڵێ tone ێکی نائاساییان هەبوو. ئێستا بۆمان ئەڵێی هەر دیالۆگێکی بچووکی ئەڵێی بۆ ئەوەی کە بزانین دۆن ئەبێ tone ی دەنگی چۆن بێ شتێک وەڵای با نەیڵێم با نەیڵێم باشترە ئەچکە بۆی نا بۆی دوور نەبێ لەو شتێک کە وەختی خۆی کردومانە. ئێستا وچانێکی کورد وەرەگرین و و لەگەڵتان بەردەوام بین لەگەڵمان بمێنەوە ئەگەڕینەوە لاتان. ئازیزان لەگەڵتان بەردەوامین پرۆگرامی تایبەت بە جەژن پرۆگرامی ڕۆژێکی نوێ لەگەڵتان بەردەوام بێت. ئازیزان و خۆشەویستان ئەچینەوە لای میوانەکانمان کاک دێرین وەکو دەرهێنەری شانۆگەری کۆگای ژمارە چوار چەند ئەکتەرێکت دەبەردەسایە کارەکەکەن و چەند ئەکتەرێکی لاوەکیش لە هەمان کاتە لە شانۆگەریەکەیە بەشدارە بن ئەکتەرەکان بناسێنین و زۆرینەی کارەکان ئەوە هیچ زەریا بێسارانیش لەگەڵە بۆ. بۆ بێساران؟ با یەکەم جار ناوی ستافەکە هەموویان بڵێم. ئەو ئەکتەرانەی کە لەگەڵمانان کۆمەڵێک ئەکتەری زۆر زۆر بەتوانا و زۆر لێهاتوون کە ئەزموونێکی زۆر باشیان هەیە لە بواری شانۆ و دراما و فیلم و گۆرانی و ئەوە. ئەکتەرەکانیش زەریایە، بێسارانە لەگەڵ مامۆستا تۆفیق کە یەکێک لە هەرە ئەکتەرە زۆر باش و تایبەتەکانە کە بەداخەوە لەبەر کۆمەڵێ دروخ دۆخ و مەسەلەی تایبەتی خۆی نزیکی 20 ساڵە لە شانۆ دابڕاوە بەڵام خۆشبەختانە ئێستا هاتوێتەوە لەگەڵ ئێمە بە ڕۆحێت و بە وزە و توانایەکی زۆر زۆر جوان و تایبەتەوە لەگەڵمانا بەردەوامە و زۆر بە باشی دڵنیام بینەرەکان بەدڵیانە بێت لەگەڵ دوو کچە ئەکتەری زۆر بەتوانامان لەگەڵایە کە ئەوانیش ژوان دارا لەگەڵ ژولیا حسێنە. ئەمانە تەقریبەن ستافی سەرەکی ئەکتەرەکانمانن لەناو نمایشەکە. ئەڵبەت کۆمەڵێک ئەکتەری ناوەندی و کۆمبارسیشمان لەگەڵایە کە ئیتر لە چەند ڕۆژێکە هێناومنانتە ناو ئیشەکە و تا گەینە ناو ڕۆژە پێش عەڕز لەگەڵ ئەوانیش ئەو دیمەنانەی کە هەمانە کاری لەسەرەکەین. وەکو ستافی دەرهێنانیش دوو دەرهێنەر یاریدەدەری دەرهێنەرمان لەگەڵایە کە یاد شاخەوانە لەگەڵ محەمەد تاهیر کە زۆر زۆر هاوکار و پشتیوانی من بوون بۆ بەرهەمهێنانی ئەم ئیشە. ئینجا کاری موزیکی ئیشەکەمان کاک ڕۆژەی کا ڕۆژە ئازاد کە یەکێک لە ژەنیار و موزیکدانەرە زۆر بەتواناکانە و کوڕێکی لێهاتووە بە تایبەتەوە چەند ساڵێکە لە بواری موزیکی شانۆییا کارەکات. بەڵێ لە پرۆگرامەکەی ئێمەشا وەکو هاوکارمان کە هەفتەی چەند ڕۆژێ لەگەڵمانە بەشدار بووە. بەڵێ بەڵێ یانی ڕۆژ کوڕێکی بەتوان ئەومان لەگەڵایە وەکو ستافی مارکێتینیش کاک باوان ئیحسان سەرپەرشتی ئەکات یانی کۆمەڵێک خەڵکی ئەوەی کە زۆر زۆر گرنگە بۆ من وەکو دەرێنەر ئاماژەی پێ بم ئێمە ئەم ئیشە بەوە نزیکی شەش مانگە پرۆڤە ئەکەین بەبێ بوونی هیچ بودجەیەک. لەسەر شانی ئەکتەرەکان خۆیان و ئەو ستافە موزیک، ستافی دەرهێنان، مارکێتین، هەر هەمووی ئەبێ ئاوا ناوی بنێین خۆبەخشانەیە هاتوونەتە پێش پێکەوە خەریکی بەرهەمهێنانی ئەم ئیشەین. وەکو ئەوە نییە ئێمە کە بودجەیەکمان لەبەردەست بووبێت لە ڕێگەی عەقدێکەوە لە ڕێگەی مەبلەغێ پارە ئەم کارەمان کردبێت. تەبعەن ئەوە هەبێ زۆر گرنگە ئەوە لەوە کەم ناکەمەوە ئەوە زۆر گرنگە بەڵام کاتێک ئێمە وەکو ناوەندی شانۆی تاڤ من وەکو دەرهێنەر ئەو ئیمکانیات و توانامان نەبووە کە لە ڕێگەی عەقدێکەوە یاخود لە ڕێگەی پارەیەکەوە ئەم کارە بکەین، خۆشبەختانە ئەم ستافە خۆبەخشانە لەسەر ئەرک و سەرشانی خۆیان هاتوونەتە پێشەوە هەتاکو گەشتوون بە ئێرە و بۆی کە بگەین بە نمایش. بێگومان خۆشەویستیش نەبێت هیچ شتێکی تر ناتوانێت ئا ئەوە هاندەر بێت بۆ بەردەوام بوون بەم بەدڵنیایەوە عەشقێکی زۆر گەورەیە یانی تۆ ڕۆژانە چوار سەعات پێنج سەعات بێیتە ناو هۆڵێکی پرۆڤەوە لەو بارودۆخە زۆر سەختەی بەداخەوە کاتی پرۆڤەکەمان کەوتە ناو بارودۆخێکی زۆر سەختی دەروونی و ئابووری و یعنی جۆری ژیان هەمومان ئاگادارین بە تایبەت لەم دووسێ مانگەی ڕابردووە بۆیە و بارودۆخە ئابووری کە دروست بوو بوو دۆخێکی زۆر ناخۆش بوو لەو دۆخە ئێمە بەردەوام بووین ڕۆژی چوار کاژمێر پرۆڤەمان کردووە تەنانەت ئێستا کە جەژنە ئەکتەرەکانمان مەسەلەن هەنێک لە ستافەکەمان سەفەریان کردووە ڕۆشتوونەتە دەرەوەی شار ئەبێ ئەمڕۆ بگەڕێنەوە بۆی کە دووبارە دەست کەینەوە بە پرۆڤە یانی ئەمە ئەرکێکی زۆری دروست کردووە لەسەر خۆیان و لەسەر خێزانەکانیشیان تەنانەت. ئەکتەرەکان کامیان زۆر بێ موعیدن؟ کەسیان. کەسیان بێ موعید نین. بەڵێ هەموویان زۆر باشن. تۆ بێ حیکمەت نییە ئەیکەی لە کاک. نا نا ئەمە هیچ مەبەستێکم نییە بڕوا بکە. ئەوەی تۆ خەیاڵت بۆ چیە هەموو ڕۆژێ چارەکێ 20 دەقە پێش کاتی خۆی لەوێ بووە. لەوێ بووە. دەست خۆش وەڵامێکی باشت دایەوە. دەستان خۆش بێت بەیەکەوە زۆر زۆر جوانن. ئەمڕۆ لەم نێوەندەیە ئاگرێ ساز بکە بەڵام زۆر زۆر باش شکستە بە پلانەکەی هێنا. نا ئاخر شەو کردبووی. چیم کردبوو؟ پرسیاری کرد زانیاری باشی کرد. ئیتر ئەوە ئێستا لە ئیشێکم تیا کردبوو. ئا ئیشێکت تیا کردبوو بەڵام ئێمە ڕاهاتووین. ئەنجامەکەی پێی گەشت ئیشەکە؟ هەر عەینەن دەقە وایە. ئا دوای تەلەفۆنەکەی من تەلەفۆنم بۆ هاتووە. یەکسەر تەلەفۆنم بۆ هات. کاک زەریا ئەوە وا قسەمان نەکرد خێزانم لەگەڵا بوو. وتی ئەوە چییە؟ وتم ئەوە قسەی خۆشی ئێمە ئاوایە. ئەمە قسە خۆشەکەمانە. قسە خۆشەکانمان لە حاڵەتی تەبیعە ئاوا قسە ئەکەین بەیەکەوە. کاک زەریا فس فس پاڵەوان چییە؟ فس فس پاڵەوان نەک چی بڵێیت تخوا؟ فس فس پاڵەوان. ئەگەر باسی ئەومان بۆ بکەی. شەڕی بۆ من دروست کردووە. باسێکی فس فس پاڵەوان بۆ بکە و هەر بەو شێوازەش بیڵێ. ئەوە نانە نەیڵێنەوە ئەوە هەر کەسێک کە بینەری نمایشەکەمان بێت ئیتر ئەو ئەزانێ teaser ی یەکەمیش بەکارمان هێناوە. ئەی چۆنە ئێوە؟ ئەمشەو کاژمێر نۆ لە teaser ی یەکەمان ئەو دیالۆگە ئەڕوا. ئەو پارچەی لە ئێمەوە بڕوا خۆ چییە؟ ئەخە دیالۆگی خۆم بە ئەموت دیالۆگی خۆم. نهێنی پارێزە. ئەوەشی کە خەڵک زانیبێتی دایشەڵێت. قەتعە ڕاتبمان ئەکا. ڕاتبمان دێرینی قەتعیەکە. مەیخە سەر مامۆستا دێرینی. نایناسنێوە. باشە دەی. باشە باسێکی فەسفەساڵەوە بکە. مەڵێرەوە بەس باسێکی کورتی بکە. یەکێ لە دیالۆگەکانی ناو ئیشەکەیە کاتێک کە دوو کارەکتەری سەرەکی نێو ئیشەکە ڕووبەڕووی یەکتری ئەبنەوە، گرژییەکی زۆر لە نێوان ئەو دوو کارەکتەرە هەیە، ئیتر یەکێ لە کارەکتەرەکان. تەواو شی مەکەرەوە. بەڵێ؟ تەواو شی مەکەرەوە. نا نا شی ناکەینەوە، ئیتر ئەو دیالۆگە ڕوو ئەیا لە نێوان ئەو دوو خۆی ئەزانێ تا چەند ئاشکرای کە. بەڵێ بەڵێ وا شی ئەکەینەوە کە بێی بیبینی، نەوەک بڵێ ئا کاکە وە تەواو بینیمان نایە. ئەنجامەکەی ئەزانێ. باشە. جا باسی کرد مامۆستا دێرین وتی لە بارودۆخێکی زۆر زەحمەت و دژوارە ئێوە هەر بەردەوام بوون شتێکی خۆش ڕووی داوە لە ئەو ماوەی سەختیە کە بۆ نمونە وای کردبێت ئەمە نە پێکەنینتان هاتبێت هەموو شتێکتان لە یاد کردبێت ڕووداوێک بەسەرهاتێک؟ شتە نازانم ئێستاوەی ئەیگێڕمەوە خۆشەکەوێتەوە یان زۆر بێتام و ناخۆشە نازانم. تەبعەن لە ئیشەکە ئەکتەرانێکی زۆر لە ئیشەکە وازیان هێناوە. ڕێژەیەکی زۆر ئەکتەر وا باوەڕم وایە کە یەکەم ئیشە خەڵکێکی زۆر واز بێنە تەبعەن حاڵەتی زۆر سەیر و سەمەرە ڕوویا. چی بوو؟ هۆکارەکە وەڵی مەگەر خۆیان ڕوونی بکەنەوە چونکە ڕەنگە هەندێک کەس هەبووە بەبێ هیچ شتێک بە ئێمە بڵێ نەهاتۆتەوە پرۆڤە نامەیەکی بۆ دێرین ناردووە وتتی لە کاتێکا لەوانێت مانگێک یان چەند هەفتەیەکیش بە دڵنیاییەوە یانی زیاد لە مانگێک هەبووە مەسەلەن کاتێکی زیاتر بوو. ئیتر حاڵەتێک ڕووی یابوو مەسەلەن هەر کاتێک کە کاکە ڕۆژ ئەهات بۆ پرۆڤە بۆ لامان سوتفە وای ئەکرد بۆ بەیانیەکەی ئەکتەرێک وازی هێنا. بتاندا ڕۆژ مەیە. ئا ئیتر نا ڕێک وای لە یعنی تاکە ئەکتەر ناڵێین ئەو بووە بەس ئەڵێم ئەو بەس ئەو بووە. بەس ناڵێم ئەو نەبووە بەس ڕۆژە بووە. یعنی تاکە ئەکتەرێک بۆ کارەکتەرەکەی کە نەگۆڕابێ منم. یانی هەموو کارەکتەرێک چەندین ئەکتەری گۆڕیوە یانی وای لێ هاتە بوو کە لەگەڵ لە دەرگە ئەهاتە ژوور خەریک بوو چوار کەس بە پاڵ بیکاتە دەرەوە. ئەبوو ئەگەر هەر ڕۆژ نەیەتەوە. جا با ئەوەی زریار تەواو بکەم. ڕۆژ لەبەرئەوەی کە ئیتر تازەی ئیشەکەی ئەو دەست پێ ئەکا لەگەڵ ماناوە ئەبێ بێتە ناو پرۆڤە بە بەردەوامی. لە ماوەی ئەم شەش مانگە مەسەلەن ئەهات سەردانی ئەکرد بۆی بزانێت چی ئەکەین لەگەڵ منا گفتوگۆمان ئەکرد هەنێک ئیشە بوو ئەبوو مناقەشەی کەین ئەهات بۆ پرۆڤە مەسەلەن هەنێ ڕۆژ ڕاهێنانی دەنگی ئەکرد بە ئەکتەرەکان و ئەوە ڕێکەوەی زریای لێ ئەهات ڕۆژێک دوو ڕۆژ دوای ئەکتەرێک هات ئیتر هەر کە ئەهات ئەمانو ئەمانو کاکە ڕۆژە هات ئاگاتان لە خۆتان بێ کێ بەیانی نایەتەوە ئەوە بەڵام لە هەمووی سەیرتر شتێکی خۆش باسی کەم یەکەمین کاستین کردم کە تەبعەن با من یەک دەقە پێوە ببڕم ئەگەر بەردەوام بوایە ئەمە ڕەنگە خۆشە ڕۆژێک ناتیدایە. ئێستا نا دام نابوو ئاخیر جار وتم بەس خۆم ماوم واز بێنم لە ئیشەکە وتم من واز ئێنم ئیتر کێ لە شوێنەکەم نازانم بەڵام با یەک شتی زۆر سەیر باس کەم تەبعەن پێش ئەوەی دەست کەین بە پڕۆڤەی ئیشەکە من چەند جارێک بۆ نمونە قسەم لەگەڵ ئەکتەرا کرد تێکستەکەی خوێنەوە ڕێکەوتین ئیش کەین شتێک هاتە پێشەوە کۆ نەئەبووینەوە یانی پێش ئەوەی کۆ ببینەوە نا ئەکتەرەکە وازی هێنا تەنانەت کە ئاخیر ستافم دروست کرد کە پێکەوە دەست کەین بە پرۆڤە، عادەتەن گروپ دروست ئەکەین لە واتسئەپ وانە بۆی ئاگادار یەک بین، ئەکتەرەکان پێیان وتم بۆ چاوەڕێی چی بۆ گروپ دروست ناکەی، هەموو جارێ ئەمەوێت دڵنیا بم کەس واز ناینێ ئینجا گروپەکە دروست کەم، کەس نەیەتە گروپەکە و دوایی left کا بڕواتە دەرەوە و ئەوە. گروپەکە ڕۆژی تیایە؟ بەڵێ بەڵێ. جا با باسی کەم. یەکەم ستاف کە کۆ بووینەوە هەموو ئەکتەرەکانم دانا ستافی دەرهێنان و دانیشتن کۆبوونەوەمان کرد. بڕیاری ئەوەمان نا بۆ نمونە سێشەمە بوو کە شەمە چینە پڕۆڤە ئیشەکەین و ئەوە بە بەڕێوبەری شانۆکەم وت شەش کەس بووین بە خۆ من و ئەو نزیکی حەوت دەق هەشت تێکستمانەویست دەقەکە کە ئیساخی کەین ئەوەنەمان بۆ بێنێت. زەریا وتی تۆ دوانزە بکە خۆی حەوتمان پێویست بوو وتی تۆ دوانزە بکە. مامۆستا فازیل قەسەبمان لەگەڵا بوو لەو کاتە وتی دوانزەمان بۆ چی ئێمە خۆمان حەوت کەسین وتی لەبەری کە ئەو ئەکتەری کە وازێنی ئەڕوا دەقەکە نایەنێتەوە بۆ یەکسەر دەقی حازرمان نەبێ بۆ ئەکتەری شوێنگرەوەکەی ئا وتی بۆ کەسێ لەم کاستا بێ واز بێنێت ئاوا سەیری هەمووی کرد وتیان نەوەڵا وتی تاکید ئەو قسە چییە؟ کاکە زەریا وتی ئێمە ئەزموونمان هەیە بەم شتە تێپەڕین ئەزانین چییە دۆخەکە بیلفعل نزیکی 18 دەقمانی ساخ کرد ئەبوو هەموو جارێک 18 دەقەکە چەنی بەکار هاتووە چەنی ماوە؟ هیچی نەماوە چونکە هەر ئەکتەرێک کە واز هێنی ئەڕوا دەقەکە ناهێنێتەوە. یانی بەس خۆم و خۆم ماوە. بەس خۆم و خۆم بەس ئینجا لەو کاسەی یەکەمیش دروستمان کرد بەس من و زەریا ماینەوە. دەی سەرکەوتوو بن. سەلام. بیریشمان لەوە کردبووە گەر خۆم خۆی بێنەوە حەلی بکەین. ئەزانی بەردەوامی یەک شتێ زۆر گرنگە باسی بکەم ئەڵێ ئەو هاوڕێیەتیە بۆ بەردەوامە بەڕاستی ئەمەوێ بڵێم ئەخلاقیاتی من و زەریا لە ناو شانۆ پەیوەندی بە هاوڕێیەتیەوە نییە زۆر جار تەحلیلی ئەوە کرێ کە ئێمە بۆ نمونە من وەکو دەرهێنەر ئیش لە پێناو ئەوە کەم زەریا دەرکەوێ یان بۆ زەریا ئیشەکەم تەنانەت هە بۆ خەڵک وتویەتی دێرین بۆیە میشەکا بۆی زەریای تیا دەرکەوێ بۆ ز. پرسیارەکەی کە وتم بۆ زەریا بۆ بێساران ئەمە ئا مەبەستەکەم. باشە ئەوم پێ ئێمە ئەم بڵێ. شتانە هەمووی بیسینەوە یانی ئاگامان لێیە بەڵام بەڕاستی ئەمەوێ بیڵێم ئەوە زەریا خۆی دانیشتووە بە هیچ جۆرێک ئەو ئەخلاقیاتەی کە هەیە پەیوەندی نییە بە هاوڕێتیەوە پەیوەندی بە ئەخلاقیات و بیرکردنەوەی خودی زەریا بۆ شانۆ هەیە کە دڵنیام نەوەکو لەگەڵ منا لەگەڵ هەر دەرهێنەرێک یان بڕیار نایە ئیش کات یان کە ئیشی کرد بۆ ڕۆحێتە ئەیکات یعنی چۆن بیڵێم بۆ ئەوەی کە ماناکە بگات زەریا یان ئیشەکە ناکات یان کە کردی تا کۆتایی ئەیبات ئەوە یەک دووهەم من ئیشیشم کردووە زەریام لەگەڵا نەبووە وەکو دەرهێنەر لە یەکتریش نا عاجز بووین نە هیچ ڕوویاوە ئەوە یعنی پەیوەندی ئا بەڵام هاوڕێتیەکەمان لە شوێنێکە شانۆکەشمان لە شوێنێکە کە هەڵبەت لە ئێستا هەردووکی تەواوکەری یەکە و بە پێکەوە ئەڕوات. باشە ئەی ئەگەر لە کاتی ڕاهێنانەکەیا بۆ نموونە تێبینیت لەسەر بەشێک هەبێت تا چەند ئامادەی گوێتان لێ بگرێ مامۆستا دێرین؟ گوێ تەبعەن لای دێرین پرۆڤە چەند قۆناغێکە زۆر کات مەسەلەن گەر سێ قۆناغ بێ هەتا دوو قۆناغ گوێگرێکی زۆر باشە نەوەک بۆ من بۆ کەسێک کە یەکەم ئەزموونی بێ کە لە دەرەوەی شانۆش هاتبێ گوێگرێکی باشە، بەڵام قۆناغێکە ئیتر شوێنی گوێگرتن نییە، شوێنی مناقەشەکردن نییە، بۆیە دێرین زۆر باش یانی گوێمان لێ ئەگرێ، بە تایبەت مەسەلەن ئەگەر قسە لەسەر خۆم بکەم زۆر باش گوێم لێ ئەگرێ، مناقەشە و گفتوگۆ ئەکەین، بەڵام لە هەر شوێنێک شتێکی زۆر باشیش هەبێ، بەڵام لەگەڵ بیرکردنەوەی خۆی و لەگەڵ بیرکردنەوەی ئێستای بۆ ئەو دەقە و بۆ ئەو نمایشە نەگونجێ، سەد زەریا بم سەد فڵان بم سەد سین بم نایەڵێ بێتە ناو ئیشەکەوە چونکە باوەڕ شتێکە قسەی من و قسەی ئەو چکە گەر دوای هەر قسەیەک بکەوێت لە ناو ئەو ستافە هەر یەکەی بیەوێ ڕەئێکی خۆی بسەپێنێ ڕەنگە نمایشەکە ئەوە نەبێ کە موخریجەکە خۆی ئەیەوێت شتێکی زۆر بێ سەروبەرەش دروست ببێ. باشە زەریا گیان تۆ بەردەوام وەکو شانۆکارێک حەزەکەی کارەکانت هەنگاوی بەرزتر و هەنگاوی باشتر بنێت وە کاری ئێستات لە کاری ڕابردووت باشتر بێت جیاوازی ئەم کارەمان پێ بڵێ لەگەڵ کارەکانی ترا. من ڕاستەکەی زۆر بیر لەو شتە ناکەمەوە کە چونکە ئەگەر ئاوا بیر بکەینەوە زۆر کەس هەیە ئەڵێ ئەم ئیشە ئەکەم بۆی ئەوی تر تێپەڕێنێ بیر لە تێپەڕاندن ناکەمەوە چونکە ڕەنگە وا نەبێ ئەویش بەڵێ بەڵام بیر لەوە ئەکەمەوە من گرنگە بەپێی ئەو زەمەنەی بەپێی ئەو کاتێک کە هەمە چی بکەم ئەم کارەکتەرە چی ئەخوازێ بۆ من و ئەو نمایشە داوای چی لە من ئەکات و دەرهێنەر داوای چی لە من ئەکا بۆ ئەوەی بڕۆمە ناو ئیشەکەوە بیکەم. چونکە ئەگە بیر لە تێپەڕاندن بکەیتەوە ڕەنگە شتانێک بکەی کە نە کارەکتەرەکە داوای بکە نە خودی نمایشەکەش پێویستی بۆ بێ ینی ئەم کارەکتەرە زۆر جیاوازترە لەو کارەکتەرانەی تر کە لە ڕابردووە بەرجەستەم کردووە و خودی نمایشەکەش نمایشێکی زۆر جیاوازترە لەو نمایشانێک کە من کردوومە و خودی ئەو نمایشانەش کە پێشتر دێرین کردوێتی بۆیە من ئەڕۆمە نا ئەو نمایشەی کە دەرهێنەر داوای چیم لێیەکە دەقەکە داوای چیەکە کارەکتەرەکە داوای چیەکە من لە ناو ئەم بازنەیە ئەخولێمەوە نەوەک ناو ئەو بازنەی کە خۆم حەزم لە چییە وەکو ئەکتەر چونکە حەزی خۆم شتێکە ئەوەی کە ویستی کارەکتەر و ویستی دەرهێنەرە شتێکی ترە. دەستان خۆش بێت زۆر زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ ئێوە سوپاس بۆ ئامادەبوونتان ئەمڕۆمان لە ئێوە گرت بەڕاستی ئەمڕۆ ڕۆژی پرۆڤەی ئێوە بوو. دەستان خۆش بێ هەرچەنە ئێوە جەژنیشە بەڵام لە پرۆڤە بەردەوامن بۆی کارێکی زۆر باش پێشکەش بە ئەو کەسانە بکەن کە خۆشەویستیان بۆ شانۆ هەیە. زۆر بەخێر بێن. هەرچەند ئێمە چێژمان وەرگرت لەم گفتوگۆیە دڵنیاین بینەرانیشمان بەو شێوەیە بێ و هەروەها ئەم هەواڵە خۆشەشتان پێدەن کە چاوەڕێ بکەن ئیشێکی تازەتان ئیشەڵڵا بەڕێوەیە. دەستان خۆش بێت. سپاس بۆ ئێوە. جا ئێمە لەگەڵ ئێوە بەردەوامین لە ئێستایا. لەگەڵ ئەوەی لەوانەیە ژمارەیەکی زۆر لە ئێوە لە ماڵەوە بینەری ئێمە بن یان سەردانی خزم و کەسوکارتان کردووە لە ئەو شوێنانەوە بینەری ئێمە بن، بەڵام هەندێک لە کەسەکان هەن لەبەر ئیش و پیشەیەکی پیرۆز کە لە ئەستۆیان گرتووە لە دەوامن، لەشی هەموویان ساخ بێت، یەکێک لەو پیشانە ئەو کەسانەن کە لە بواری تەندروستیا ئیشەکەن، پزیشکەکان، پەرستارەکان، ستافی پزیشکی و یەکێک لەو شوێنانەش با بڵێین. هێڵی گەرمی 122 سەنتەری با بڵێن فریاکەوتنی خێرایە کە لەم کاتانە و لەم بارودۆخەیە ئەگەر خوا نەخواستە کەسێک پێویستی بە خزمەتگوزاری پزیشکی بێت ئەوان بێ یەک و دوو ئەگەنە لای و یارمەتی ئەدەن جا ئەمڕۆ تەرزە لە لای یەکێک لەم تیمانەیە خۆی زانیاری زیاترمان پێشکەشەکە تەرزە گیان سڵاوت لێبێ بەیانیت باش جەژنە لێ پیرۆز بێت جەژنە پیرۆزەی ئێمەش بگەێنە بەو ئازیزانە کە لەوێ لەگەڵت ئەبن گوێمان لە تۆیە بۆی کە ئەوان باسی ڕۆژانی جەژن و ئەزمموی خۆیان و ئەم بارودۆخی ئێستامان بۆ بکەن. تەرزە گیان گوێت لە ئێمەوەیە؟ تەرزە ئەگەر گوێت لە ئێمەوەیە لەگەڵ بەس گوێم لە ستۆدیۆ ئێمە ئەگەیەنیت بەو بەڕێزانە کە ماندوونەناسانە خزمەت ئەکەن پێمان بڵێ ئەوان چۆن باسی جەژن دەکەن زۆر زەحمەتە تۆ لە ئەرکا بیت لە دەوامە بیت بەڵام هەشتا هەر جەژنی خۆت بکەی باسمان بۆ بکە ئەوان تاکو ئێستا لە ڕۆژانی جەژنە. کورسات و پرۆگرامی ڕۆژێکی نوێ پیرۆز بێت بەو هیوایەم جەژنێکی پڕ خێر و خۆشی و بەرەکەت بێت دووەم ڕۆژی. تۆیە تەرزە گیان کە ئەمڕۆ لە یەکێک لە با بڵێن سەنتەری فریاگوزاری خێرای پزیشکیەوە لەگەڵمان نەبیت هێڵی گەرمی 122 بۆیە کە گەر خوا نەخواستە هەر هاوڵاتیک پێویستی بە خزمەتگوزاری پزیشکی و تەندروستی بوو خێرا بگەنە لای و خزمەتگوزاریەکانی پێشکەش بکەن هیوامانەوە ئیشەڵا هیچ کەس بارودۆخی تەندروستی نالەبار نەبێت بەڵام ئەوان ئامادەن تەرزە فەرموو. بەڵێ سەحەر ڕەوەند سڵاوتان لێبێت بەیانیتان باش بێت جەژنتان پیرۆز بێت دوم ڕۆژی جەژنی ڕەمەزانتان پیرۆز بێت لا بینەرانی خۆشەویستمان پیرۆز بێت بۆ هیوایم بۆ دوم ڕۆژی جەژنی ڕەمەزانی پیرۆزیش جەژنێکی خۆشتان بەڕێ کرد بێت تاوەکو ئێستا ماڵی هەموو لایەکتان پڕ بەرەکەت بێت سفرە خوانتان پڕ بەرەکەت بێت و هەمیشە ئاوەدان بێت ماڵتان بێگومان وەکو ئەوەی هاوکارانیشم ئاماژەیان پێکرد ئێمە ئەمڕۆ لە جێگەیەکین لە سەنتەری فریاکەوتنی خێرا 122 کە بێگومان لە بۆنەکانا بە بەردەوامی ستافێکی تایبەتی تیمە تەندروستییەکان خۆشبەختانە لە هەماهەنگی و یاخود لە بەدەمەوە هاتنی ئەو هاوڵاتیە خۆشەویستانەن کە خوانەخواستە تووشی ڕووداوێکی نەخوازراوە بن ئەمان دەست بەجێ ئەگەنە شوێنی مەبەست بۆیە ئەمان نەک تەنیا لە بۆنەکانە لە ڕۆژانی ئاسایی لە هەموو بۆنە جیاوازەکانە وەکو ستافێکی ماندوو نەناس وەکو سەربازێکی ون کار ئەکەن دەستیان خۆش بێت ماندوو نەبن لەشیان ساغ بێت لەبەر ئەوەی هەر ڕووداوێک هەبێت ئەمان خێرا ئەگەنە شوێنی مەبەست هەر ناوەکەشی بەخۆیەتی سەنتەری فریاکەوتنی خێرا 122 ئەوەی کە ئێستا من لەم جێگەیە وەستاوم کارمەندێکی ژمارەیەکی یەکجار زۆر لە کارمەندان لە بەشی کۆنترۆڵ و ستافێکی تایبەتی ماندوو نەناس لێرەن و جگە لەوە ئەمە با بڵێین ستافەکان ئەگۆڕێن بەڵام 24 کاتژمێر ئەم ستافە ماندوو نەناسانە پەیوەندی بەردەوامی هاوڵاتیانیان بۆیەت ئەمانیش دەست بەجێ وەڵامیان ئەیەنەوە بۆی بگەنە جێگەیان و ئەو کاتە هەمیشە تەندروست باش بن هاوڵاتیانی خۆشەویست و تووشی هیچ ڕووداوێکی نەخوازراو نەبن جا ئیستا ئێمە پێمان خۆشە لە نزیکەوە بچینە لایان هەم جەژنە پیرۆزەیان لێکەین هەم باسی ئەو بەسەرهاتانیان لەگەڵاکەین با ڕووداوە خۆشی و ناخۆشیەکانەوە کە ڕۆژانە ڕووبەڕوویان ئەبێتەوە و ئێوەش لەگەڵمانا بمێنەوە بۆ ئەوەی لە نزیکەوە گوێبیستی گفتوگۆکردنیان بین لەگەڵیان. جا ئێستا پێم خۆشە جەژنە پیرۆزیان لێ بکەم و کەمێک دەمیشیان شیرین کەم سەرەتا ئەچمە لای زۆر بەڕێز کاک سامان نادر کا بەڕێزیان بەڕێوبەری سەنتەری فریاکەوتنی خێرا 122 کاک سامان سڵاو لێ بێتۆم کاتت باش بێت و جەژنی ڕەمەزانە پیرۆز. سڵاو لە ئێوەش جەژنی ئێوەش پیرۆز بێت و لە هەرێمی کوردستانیش و بەتایبەتی شاری سلێمانی خۆشەویستیش. زۆر زۆر سپاس بۆ تۆ. جا پێش هەموو شتێک دەمت شیرین کە. زۆر زۆر سپاس ممنون بەڕێزن. زۆر زۆر سپاس. کاک سامان پێمان بڵێ وەکو بەڕێوبەری سەنتەری فریاکەوتنی خێرا 122 دەستخۆشیتان لێکەین کە هەمیشە ماندوو نەناسانە لەسەر پێکانی خۆتان بەدەم بەدەم هاتنی تەواوی هاوڵاتیانی خۆشەویست خوانەخواستە تووشی ڕووداوێکی نەخوازراو ببن. باسمان بۆ بکەی لە یەکەم ڕۆژی جەژنا تاوەکو ئێستا ڕووداوەکان چیمان پێڵن تا چەندە هاوڵاتیانی خۆشەویست با بڵێن تووشی هیچ ڕووداوێکی نەخوازراو بوون لە یەکەم ڕۆژەوە تاوەکو ئێستا؟ پێشەکی من ئەمەوێت دەستخۆشی لە سەرجەم کارمەندانی سەنتەری فریاکەوتنی خێرا بکەم کە چەندین مانگ بوو مووچەیان وەرنەگرتبوو، لێرەوە سپاسیان ئەکەین، دەست و ماندووبوونیان دەکوشین. سەرەڕای ئەو هەموو قەیرانە دارایە ئەوان شەو و ڕۆژیان خستبووە سەر یەک بۆ خزمەتی هاوڵاتیانی خۆشەویست. بەڵێ ئێمە 24 کاژمێر لە خزمەتی هاوڵاتیانی خۆشەویستی ئەم شارەیان. خۆتان ئەزانن ئێمە یانزە تیممان هەیە هەموو ڕۆژێ بە ناو سەنتەری شارە جگە لە هەموو مەڵبەند و بنکە تەندروستیەکان سەر بە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی کە هەر بۆنەیەک یەتە پێشەوانەی ئێمە لایەن بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانیەوە ئاگادارەکرێنەوە کە تیمەکانمان زیاد کەین ئێمە لە ڕۆژی عارفەوە تیمەکانمان زیاد کردووە ئەمڕۆ دووەم ڕۆژێتی بەداخەوە دوێنێ چەندین ڕووداوی هاتوچۆ کە ڕووی یابوو بریناری سەختی تیا بوو بەڵام گیان لەدەستدانی تیا نەبووە، بەڵام ئەو حاڵەتە نەبێت کە لە سەیسایەق بوو کە براکەی بوو برای خۆی کوشتبوو، ئەو حاڵەتە بەداخەوە جێگای ئەسەف و دڵتەزێن بوو. پانزە حاڵەتی جۆراوجۆرمان هەبووە کە 23 کەس گەیەندراوەتە ناو نەخۆشخانەکان، لەو 23 کەسە دوانیان گیانی لەدەستدا بوو. ئەمە باسی کە ئەکەم کە ئەڵێم 23 کەس گەیەندراوە هەمووی ئەگرێتەوە کە ناو شاری سلیمانیە نەک بەس ناو سەنتەری شاری سلیمانی یانی پارێزگای سلیمانی 23 حاڵەتی گەیەندراوتە ناو نەخۆشخانەی شار. ڕاستە دەستان خۆش بێ ماندوو نەبن. کاک سامان پێمان بڵێ ئێوە وەکو تیمێکی تایبەتی سەنتەری فریاکەوتنی خێرا 122 ڕۆژانە تا چەندە با بڵێن کاتەکانی خۆتان وا دابەش کردووە کە بە شێوازێکی باش هاوکار یاخود بەدەمەوە هاتنی تەواوی هاوڵاتیانی خۆشەویست بن لە ڕووبەڕووبوونەوەی هەر ڕووداوێکی نەخوازراو با بڵێن تەلەفۆنێکی زۆرتان بۆیەت بە حکمەوەی کە بۆ منە سەنتەری فریاکەوتنی خێرا ڕەنگە یعنی لە ڕۆژێکە ژمارەیەکی یەکجار زۆر لە پەیوەندیتان بۆ بێت. بەڵێ ئێمە نەک ئێساوە ئاسیا سێڵ سپاسیانەکەین کە دوو ژمارەی تایبەتیشیان بۆ داناوین ئەگەر ژمارە 122 بەردەست نەبوو ئەتوانن هاوڵاتیان ئەو دوو ژمارە مۆبایلە بەکاربێنن کە 0770 194 90 90 0770 194 91 91 ئەو دوو ژمارەشمان هەیە کە 24 کاژمێر بەردەسایە هەو هاوڵاتیانە کە پێویستیان پێ بێ ئێمە سپاس بۆ خوا یانی هیچ بۆنەیەکمان نەماوەتەوە نییە هەر لە خزمەتی هاوڵاتیانی ئەم شارەیەین بە شانازیەوە ئێمە ئەوەکەین چکە ئەم شارە پێویستی بەوەیە کە کەسانێک هەبێ خزمەتی بکە. بێگومان بێگومان. ڕاستە بۆنەی لە بۆنەکانە لە ڕۆژانی ئاسایی ئێوە هەمیشە هەماهەنگ و هاوکاریکی باشی هاوڵاتیانی خۆشەویستن ڕووداوە خۆش و ناخۆشەکان ئەتوانی بەسەراتێک شتێکمان بۆ باسکەی ئەوەی کە ڕۆژانە ڕووبەڕووتانە بێتەوە جا لێرەشەوە پەیامی خۆتان بۆ هاوڵاتیانی خۆشەویست دووپات بکەنەوە بە درێژایی ئەم بۆنە تایبەتەی جەژنی ڕەمەزانی پیرۆز. بەڵێ ئێمە بۆنە ناخۆشەکان وەڵای بڵێم ئەمەنە ناخۆشە چونکە ئەم سەنتەری فریاکەوتنە یعنی کەسێک کە پێویستی پێ نەبێ ئەو ژمارەیە بەکار نایەنێت کە جاری وایە کارەساتەکان زۆر زۆرن یعنی جێی داخە جاری واش هەیە زۆر ئێمە دڵخۆشین کە بەدەم یەکێکەوە ڕووین لە مردن ڕزگاری ئەەکەین و گەێنێن نەخۆشخانەکان. هاوڵاتیانیش ئەگەر پابەندی ئەو ڕێنمایانە بن کە بۆیان دابین کراوە چ لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی بێ چ لەلایەن بەڕێوەبەرایەتی هاتوچۆوە بێ بەرگری شارستانی بێ بە دوور دەبی لە هەر ڕووداوێکی نەخوازراو. دەستەکانت خۆش بێت کاک سامان ماندوو نەبن لەشتان ساغ بێت سوپاس بۆ وتەکانت دەستەکانت خۆش بێت خۆشەویستان لەگەڵمانە بمێنەوە بۆی بچینە لای بەشێکی زۆریش لەو کارمەندانی کە لە سەنتەری فریاکەوتنی خێرا بەردەوام کار ئەکەن ماندوو نەبن لەشیان ساغ بێت سڵاو لێ بێت بۆم کاتت باش بێت پێش هەموو شتێک دەمە شیرینکە. دەستەکانت خۆش بێت سڵاو لێ بێت و بەخێر بن بۆ سەنتەرەکەمان سپاسی سەردان کردنتان دەکەین ئێمە وەکو سەنتەری 122 ینی هەموو کات لە خزمەتی هاوڵاتیانی شارە خۆشەویستەکەمانین ئیتر هەر شارەکەی خۆشمان نا هەموو ئەوانەی کە ڕوەکاتە شارە خۆشەویستەکەمان ئێمە ئەوەی لە توانامان بێت بە دڵسۆزی بە خێرایەکی زۆر توانی بگەینە سەر ئەو حاڵەتانی کە تووشمانە بێت ئەوەی لە توانای ئێمە بێ لە دەسەڵاتی ئێمە بیانی بتوانین شتێ بکەین بۆ ئەو هاوڵاتیانەی کە پێویستیان بە ئێمەیە. لەشتان ساغ بێت بەڕێزتان با بڵێین لەگەڵ ئەو شۆفێرە تایبەتی کە چن بە دەموهاتنی ئەو هاوڵاتیانی کە پێویستیان بە با بڵێین دەستی هاوکاری ئێوەیە لەو کاتانەیە تووشی چی ئەبن یعنی ڕووداوەکان چیتان پێ ئەڵێن لەسەر شەقامەکان؟ وەڵاهی پێش هەموو شتێ جارە ڕێگاوبانمان ڕێگابانمان چکە تا ئێستا ئێمە ڕێگابانێکی وامان نییە بڵێن کە هەر ئەو جادە کۆنانەیە سایق سیاری و شتی وا زۆر جاریەتە پەنامان و یان بەردەممان نەگرن یان پێشبڕکێمان لەگەڵا ئەکەن ئەمانە تۆزێ هۆکاری ناخۆشن یان دوایەوە کە گەینە شوێنی ڕووداوەکان. خەڵکیکی زۆر لێمان کۆ بێتەوە ئەوەش هۆکارێکە کە ئێمە نەتوانین بە تەواوەتی ئەو شتێک کە لە ئێمە هەیە پێشکەش بە نەخۆشەکەی بکەین یانی زۆر جار جاری وایە ئەوان دەستی ئێنە نەخۆشەکە یانی بریناریەکی هەیە شکاوێکی هەیە لەوە ئەچێ بەو دەست بردنە بۆ نەخۆشە زیاتر بڵێن ئەو نەخۆشە تووشی حادسی شتی کەی بێت لە دوای ئەوە یانی ناخۆشە بۆ ئێمە ئەوەی توانای هەبێ ئێمە دڵنیا بن لەوەی کە قەت ناتوانین لە شتێکا کەمە کورتی بکەین. خۆش بێت ماندوو نەبن هەمیشە لە ئەرکێکی زۆر زۆر قورسان ئێمە دەستخۆشیتان لەکەین هاوڵاتیانی خۆشەویستیش بەو هیوایی پابندی تەواوی ڕێنمایەکانی بەڕێزتان بن کە ئێوە دەست و بەر ئەگەنا جێگەی مەبەست زۆر زۆر سپاس بۆ ئێوە جا ئێستا پێمان خۆشە بچینە لای بەشێکی تر لەم تیمە ماندوو نەناسی کە لێرە بەردەوام لە ئەرکان با سەرەتا بچینە لای ئەم خاتوونە سڵاو لێ بێت تۆم کاتت باش بێ. سڵاو لە تۆش بەڕێزی بەخێر بێن. جەژنی ڕەمەزانە پیرۆز بێ. جەژن لە ئێوەش پیرۆز بێ سەرچاو بەخێر بێن لە هەموو گەلی کورد پیرۆز بێ. هەمیشە شیرین کە. دەست و چاو خۆش بێ سوپاس دەکەم بەڕێزی زۆر سوپاس. پێم بڵێ کارەکەی ئێوە ڕۆژانە چیە چۆن پەیوەندی بە هاوڵاتیانەوە کەن بۆ ئەوەی خوانەخواستە تووشی هیچ ڕووداوێکی نەخوازراو نەبێت یاخود ئەگەر تووشی بوو بتوانن ئێوە دەست و بەر تیمە تایبەتەکەتان بگاتە شوێنی مەبەست. بەڵێ ئێمە وەکو کارمەندانی کۆنتڕۆڵی بەشی 122 سەنتەری فریاکەوتنی خێرا لە 24 سەعات لە خزمەتی هاوڵاتیانین. ئێمە بەردەوام تەلەفۆنمان بۆ دێ و لە ڕۆژانی جەژن و لە هەموو بۆنەکانە لە خزمەتی هاوڵاتیانین. قسەکانت خۆش بێت ڕاستە ڕووداوە ناخۆشەکان ڕەنگە ئێوە زۆر ڕووبەڕووی ببنەوە بەڵام ئێوە وەکو ستافەکەی خۆتان چ ڕووداوێکی وەکو کارمەندەکان بتوانانی بۆمان باسکەی لە ڕۆژی جەژنا بۆ ئێمە بۆ بینەرانی خۆشەویست بەسەرهاتێکی خۆش. بەسەرهات ئێمە عادەتەن هەر ڕووداوێکی نەخوازراو بێ هەر حاڵەتێ بێ کە ئیسعافەکە ئەنێرینە شوێنی مەبەست و کارمەند و شۆفێرەکانمان هاوکاری کەسەکە ئەکەن ئەو کاتەوە هەموو حاڵەتێکی خۆشە بۆ ئێمە ینی مرتاح ئەبین پێی زۆر پێمان خۆشە وەکو حاڵەتانە زیاتر زۆر بێ ئەو کاتانە دڵخۆشین پێی بەس بۆ حاڵەتانی کە نەخوازراو بێ و کە مردنی تیابێ و حاڵەتە کتوپڕەکان ئەوانە تۆزێ ناڕەحەتمانەکە پێی غەمگی نەبین. بەڵێ. بەو هیوایەی هەموو کەسێک لەش ساغ بێت تەندروست باش بێت ئێوەش هەمیشە لەشتان ساغ بێت کە هاوکارێکی باشی هاوڵاتیانی خۆشەویستن دەستان خۆش بێت با بچینە لای ئەم خاتوونەش نوقڵەکەمان بیر نەچێت سڵاو لێ بێت ئەم کاتت باش بێ دەمە شیرین کە. سەرچاو دەستان خۆش بێ. سپاس دەکەم. جەژنە پیرۆز بێ. لە ئێوەش پیرۆز بێ لە هەموو هاوڵاتیان پیرۆز بێ دەستان خۆش بێ. بۆ بەڕێزت پێم بڵێ لە ڕۆژانی جەژنە لەگەڵ ئەوەی کە بۆ نمونە هاوڵاتیانی خۆشەویست لە ماڵەوەن یاخود ئەچن بۆ میوانداریەک بەڵام ئێوە ماندوو نەناسانە هاتوونەتە نێو سنتەرەکە و لە ئەرکەکەی خۆتان بەردەوامن پەیامی تۆ چیە بۆ هاوڵاتیانی خۆشەویست؟ وڵا پەیامی ئێمە ئەوەیە کە هاوکاریمان بکەن لە کاتی دەرچوونی تیمەکانمان بۆ هەر حاڵەتێکی نەخوازراو. زۆر سوپاسیان ئەکەین بۆ هاوکاری کردنیان ئێمە وەکو تیمی خۆمان بەردەوام لە کارەکەی خۆمانە بە دڵسۆزی کارەکەی خۆمانەکەین و تکا لە هاوڵاتیانیش دەکەین کە هاوکاریمان بکەن لە ئیشەکانمانە زۆر سوپاس دەکەم. دەستت خۆش بێت زۆر زۆر سوپاس بۆ ئێوە. پێمان خۆشە بچینە لای ئەم دوو خاتوونە خۆشەویستەش ئەگەر لەگەڵمانە بمێننەوە. سڵاو لێ بێت و ئەم کاتەت باش بێت جەژنە پیرۆز بێ. خۆشە پیرۆز بێ بە قوربان. دەستت خۆش بێ. زۆر زۆر سوپاس دەکەم. بەڕێزتان ماوەیەکی زۆرە لەم سەنتەرە کار ئەکەن باسی ئەرک و ماندووبوونەکەی خۆتانمان بۆ بکەن ڕۆژانە لە کاتژمێر چەند بۆ چەند چونکە پێشتر ئاماژەم بۆ کرد بۆ ماوەی 24 کاتژمێر ئێوە لێرە وەکو سەربازێکی ون کار ئەکەن. بەڵێ وەڵایی ئێمە بڵێن سەرەتا بەخێر بن سەر چاوم ئێمە بڵێن 24 سەعات لێرە دەوامەکەین جا وەکو هاوکاریش بڵێن خەڵکیش یانی هاوکارمانە بێت لە زۆر حاڵەتەکانە بڵێن وەکو سا کۆدێکی سوور بێت یا حاڵەتی تەواری بێت زیاتر ئیسعافەکان بۆ حاڵەتانە دەرەکەین ئەجا تەبعەن خەڵکیش بێ هاوکارمان بێت لەو حاڵەتانەیە ئاروەڵا. باشە تا چەندە ئەو پەیوەندیانەی کە بۆ ئێوەیەت تایبەتە بە ڕووداوەکان جۆراوجۆرن یان چ ڕووداوێک زیاتر ڕووبەڕووتانە بێت؟ ڕووداوەکان ڕووداوەکان هەموو جۆرێک بڵێین ڕوومان تێکە حاڵەتی بڵێین جەڵدە حاڵەتی بڵێین زیاتر کتوپڕەکان وەکو ڕووداوی هاتوچۆ ئینجا زیاتر حاڵەتی جەڵدە حاڵەتی بڵێین ڕۆژانی جەژنا زۆر بۆ ڕووداوەکان؟ بەڵێ ئەروەڵا حاڵەتەکان زۆر زۆرترن تەبعەن لە کاتی ئاسایی ڕۆژانی جەژن و بۆنەکان حاڵەتەکانمان زۆرترن وەکو ڕووداوی هاتوچۆ وەکو حاڵە وەکو حاڵەتە کتوپڕەکان حاڵەتی تەواری. دەستەکانتان خۆش بێت ماندوو نەبن هەمیشە لە ئەرکێکی زۆر زۆر باشان ئێمە دەستخۆشیتان لەکەین کە توانیوتانە بەردەوام لەسەر پێکانی خۆتان بۆستن ماندوو نەبن زۆر زۆر سپاس بە بچینە لای ئەم خاتوونەش. سڵاو لێ بێت تۆم کاتت باش بێ. بەخێر بن سەرچاوم. زۆر زۆر سپاس دەکەم جەژنت پیرۆز بێ. پیرۆزبایی لە سەرجەم گەلی کوردستان و لە بەڕێزیشتان ئەکەم. پیرۆز بێ لە هەموو لایەک. فەرموو نوقڵێکیش هەڵگرە. شیرین بیت. زۆر زۆر سپاس دەکەم بەڕێزی. زۆر زۆر سپاس. پێم بڵێ وەکو جەژن وەکو بۆنەیەکی تایبەت پێشتر لە هاوکارەکان پرسیاری ئەوەم کرد کە ئێوە بەدەر لە ڕۆژانی ئاسایی لە ڕۆژانی جەژنیشە توانیوتانە پەیوەندێکی زۆر باش بۆ هاوڵاتیان وەڵامیان بەنەوە لێرەوە ئەتەوێ چ پەیامێک هەم وەکو جەژنە پیرۆزەی خۆت بۆ تەواوی هاوڵاتیان هەم لامان کاتە ئەو ڕووداوانەش کە هاوڵاتیان هاوکارتان بن هاوکاری زیاترتان بن تاوکو بە هەردوولا بتوانن هەماهەنگیەکی باش بکەن. بەڵێ بەخێربێن سەرچاوم. بەدەر لە ڕۆژانی جەژن و موناسەبەکان حاڵەتی زۆر هەیە یانی وەکو کۆدی سوور وەکو ڕووداوی هاتوچۆ بڵێن ئەوانەی کە کەوتنە خوارەوە سووتان بەبێ جیاوازی ئەمە لە خزمەتی سەرجەم هاوڵاتانیان کۆدی زەردیشمان هەیە کە نەخۆشی پێویستی بە هاوکاری هەیە لە ماڵەوە ئەیهێن بۆ نەخۆشخانەکان لێرەشەوە داوای هاوکاری لە هاوڵاتیان نەکەین وەکو هەنێک کات حاڵەتێکی حادیسەیە کە بڵێن بۆ نمونە دەوروبەری نەخۆشەکە ڕووداوی هاتوچۆکە قەرەباڵێکی زۆر دروست دەکەن هاوڵاتیان لەو کاتانەیە هەم ڕێگرە بن لەبەردەم کارمەندەکانە و لەبەردەم ئەو کەسەشە کە تووشی حاڵەتەکە بووە. زۆر باشە ئێستا پێم وابێ پەیوەندیەکت بۆ هاو با گوێمان لێ بێت. فەرموو باشتر بۆ تۆ سەر چاوم بەڕێز. وەڵاهی کەسێکمان بوراوەتەوە گە هاوکاریمان بکەن مەمنونە بین. بەسەر چاو لە خزمەتتان بەڕێز گیان لە کوێیە ڕووداوی بورانەوەکە حاڵەتەکە؟ لای پارکی هەواری شارە. پارکی هەواری شار بەسەر چاو بەڕێز گیان. چاوەکەمی چاوەکەمی وەڵا دەست مردێکمان بۆ کەم خوا پاڕێ. باش ئەوە ئیستا پەیوەندیەکتان بۆ هاو تیمەکەتان ئەچێتە ئەوێ ئینشاءاللە هەموو لایەکیش تەندروست باش بن هیچ قسەیەکی کۆتاییت ماوە؟ فەرموو گیان ئێمە ئێستا هاوکاریەکەین بە کۆد بە زووترین کات لە سفر سفرەوە بۆ 222 222 لە بەردەم پارکی هەواری شار ڕووداوێکی بورانەوە هەیە پێویستیان بە هاوکاریتانە بە کۆدی سوور. دەستان خۆش بێت ماندوو نەبن لەشتان ساغ بێت زۆر زۆر سپاس بۆ ئێوە خۆشەویستان وەک ئەوەی کە بینیتان ستافە ماندوونەناسەکەی سەنتەری فریاکەوتنی خێرا 122 هەمیشە و بەردەوام لە خزمەتکردنی زیاتری هاوڵاتیانی خۆشەویستان بۆ ئەوەی بە زووترین کات بگەنە جێگەی مەبەست بۆیە دەستخۆشیان لێکەین تەواوی ستافی تەندروستی ئەوانی کە هەم لە سەنتەرەکان لە نەخۆشخانە تایبەتەکان لە نەخۆشخانە گشتیەکان لە ڕۆژانی جەژنیشە لە کار و پیشەی خۆیان بەردەوامن دووبارە لەشیان ساغ بێ ماندوو نەبن ئێوەش هەمیشە لەش ساغ بن تەندروست باش بن ئێستاش دەگەڕێینەوە بۆ ستۆدیۆ بۆ لای هاوکارانم فەرموون. بەڵێ ئازیزان دەستێ خۆش بێت تەرزە بۆ وەرگرتنی ئەو کارمەندانە لە سەنتەری فریاکەوتنی خێرا کە ئەمڕۆ بێگوێدان ئەوەی کە جەژنە بۆنەیەک هەیە ئەوان لە ئەرکی خۆیان لە کاری خۆیان بەردەوامن وەڵی ئازیزان لەگەڵتان بەردەوامی نەچن و لای گروپی خانمان و بەرهەمی تریان ماوە پێشکەشمانەکەن بچینەوە لای شادی خان شادی خان پرسیارێک ئاراستەی بەرەستان بکەم کارکردن لە ڕۆژهەڵاتە بە تایبەت بۆ خانمان کێ هاوکارتانە و کارکردن بە گشتی چۆنە بۆ خانمان لە ڕۆژهەڵاتە؟ بەڵێ وەڵا لەو دەمەی کە سنە وەکو شاری ڕۆشنبیری موسیقا هەڵبژاردووە لە یونسکۆ یانێ موسیقا زۆر تێکەڵ ژیان خەڵک بووە بەڕاستی یانێ بە ژن و بە پیاوە هەر جارانیش وابوو ماڵبەندی موسیقی و شعر و زانست و هونەر بە گشتی بوو. بەڵام ئەم ماوەی چەند ساڵە بەڕاستی موسیقا لەگەڵ ژیانی هەموو بنەماڵەکانا تێکەڵە. گروپێکی زۆر جوان و زۆر باش و کارای دەفژەنینیشتان هەیە. بەڵێ ئەرێ وەڵا ساڵانێکی زوو و بە بەردەوامی بوومان لە فستیواڵەکانی ناوەنی ئێران و دەرەوەی وڵات چالاکیمان هەبوو. ئێستا مەسەڵەن بۆ نموونە هەر بنەماڵەیەک کەچی یەک دانە عازفی دەنگ خۆشێ شتێک مەسەڵەن هەیە لەو بنەماڵە بەڵام ژنان لە هەر شوێنێک بێ بەهۆی ئەو سیستمە و ئەو بیروباوەڕە کە ساڵهای ساڵە حاکمە بەسەر کۆمەڵگاکانا نە تایبەت ئێران باشوور یا هەر شوێنێک تر تۆزێ سەختی های خۆی هەیە لەمپەرەکانی خۆی هەیە بەڵام ئێمە وەکو کچەکانی گروپی کیژان چونکە کارەکەمان بنەماڵەییەوە خێزانیە هاوسەرەکانیشمان هەموویان هانە ناو هونەر و ئەو وەختە موسیقا و ئەمانە شتەکە زیاتر بنەماڵەییە بۆمان ئەزانی ئەونە کێشەمان نییە بەڕاستی لەوە لە خوا بزیابێ هەموومان وەکو یەک بنەماڵە واین لەگەڵ هاوسەر و منداڵ و کچەکانی سە خانمەکان خۆیان خاوەن مناڵن. بەم هەموو سەختی و بەم هەموو ئەرکە کە بەسەر شان هەموومانەوە هەیە هەر درێژەمان بە کار خۆمان داوە تێکۆشاین و لێرەوە ڕێز و سپاس هاوسەری شەفا خانم کاک ئارەشی محەممەدی هاوسەری ئاورین گیان کاک سەعید باوک و دایکی ئەسەل خانم کە زۆر لە بواری جێگەی پرۆڤە ئەمانە زۆر یارمەتیمانی داوە و هاوسەری خاتوو ڕۆژینایش بابەت بۆ تەنزیم و بۆ هەموو شتێک بەڕاستی یارمەتیمانی دا هاوسەرەکەی خۆشم کە وەک ڕەفیق و هاوڕێ هەتایمە بەڕاستی. ڕێز و سڵاومان بۆیان هەیە و قوربانتان نەکات. گۆرانیەکت وتۆتەوە تۆ دەنگدانەوەیەکی زۆر باشی هەبوو ئەڕۆی بۆ مەکتەب بمە لەگەڵتا باشە پێمان خۆشە گوێمان لەو گۆرانیە بێ. یاخوا خۆش بن وەڵا جا ئەو هەرچەندە ئێوە ئامادەکاریتان نەکردبوو بۆ گۆرانیە لە پرۆگرامەکەیانە بوو بەڵام پێم خۆشە بە کورتی گوێمان لێی بێ. پێشکەشتانی ئەکەین بەسەر چاوەوە زۆریش خۆشحاڵ بووم هەر لێرەوە دەستی هاوڕێیەکان و ئەوانەی کە لەگەڵ منا بوون بەڕاستی بیرم ناکردەوە گۆرانیە تا ئەوەندە بەربڵاو بێ وەلێ بەو ئەقڵیەتەوە و بەو باوەڕە گەیشتم کە کورد هەمیشە وەکو شتێکی خۆماڵی وەکو شتێکی سەمیمی زۆر حەزی لێیە یانێ من بەرهەمەکانم زۆرە لە زۆربەی لە شوێنەکانا کلیپم کردووە تەک تراک وەلێ بەڕاستی ئەم شتە چونکە شتەکە خۆماڵی بوو و لە دڵەوە نزیک بوو زۆر بڵاوە بوو ئێستایش پێشکەشتان شتێکی تریشە بیر خستمەوە دا ئەوەش داواکەم. بەسەر چاو. چاو. جا ئێمە پرۆڤەمان لەسەر نەکردووە هەراوە بە ئاسایی و لەگەڵ خاتوو ڕۆژی نایڵێین. عادەتەن ئیشی وا زۆر جوانیش دەرەچێ. قوربانتان. ئەڕۆی بۆ مەکتەبم بە لەگەڵتا ئەڕۆی بۆ مەکتەبم بە لەگەڵتا هەر وەکو قەڵەم بم کە بە خەڵتا هەی گوڵ هەی گوڵ هەی گوڵ هەی گوڵ ئەڕۆی بۆ مەکتەب سەر بە عەباوە لاشەم بە بێ ڕۆح وەستاوە پاوە ئەڕۆی بۆ مەکتەب سەر بە عەباوە لاشەم بە بێ ڕۆح وەستاوە پاوە جار جار بە کەرەم بەرتا بەم لاوە هەی گوڵ هەی گوڵ هەی گوڵ هەی گوڵ ئەڕۆی بۆ مەکتەب سەر لە بەیانان لە ڕێ دەوەستن دەستەی جوانان ئەڕۆی بۆ مەکتەب سەر لە بەیانان لە ڕێ دەوەستن دەستەی جوانان ڕێ پێت فەرشەکەن بە لەغ گوڵاڵان هەی گوڵ هەی گوڵ هەی گوڵ هەی گوڵ. ئەی بژی دەنگت نەڕزێ دەستی ئێوەش خۆش بێ. چێژمان وەرگرت جا شتێک وتم شتێکی تریشی بیرخستمەوە سەوزە هەی سەوزە. باشە. جا سەوزە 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 هەی سەوزە هین حەفت ساڵ لەمەوە یانە پێش ئێستا بوو. لە جەوێکی زۆر ڕەفیقانە بووین کە ئەو ڤیدۆ بڵاو بوو ئەویش هەر بە هەمان شێوە بە هەمان شێوە دەنگدانەوەکی زۆر باشی هەبوو. هیچ بەرنامەکە بوو بە زیندووکردنەوەی یادگاریەکان لە خزمەتانین. ئای سەوزە هەی سەوزە سەوزەکەی خێڵ خوەم سەوزە هەی سەوزە سەوزەکەی خێڵ خوەم چاوم لێ مەبڕە با خەفەت نەخۆم چاوم لێ مەبڕە با خەفەت نەخۆم بە قوربانت بم کۆسرە زێڕینە بە قوربانت بم کۆسرە زێڕینە بێ تۆ ناخۆشە ئەم سەرزەمینە بێ تۆ ناخۆشە ئەم سەرزەمینە ئەوە مانگ هەڵات مانگ لە سەر ماڵان ئەوە مانگ هەڵات مانگ لە سەر ماڵان ماچ کردن خۆشە دەم لە سەر خاڵایان ماچ کردن خۆشە دەم لە سەر خاڵایان سەوزە هەی سەوزە مەڕۆ لە دواتم سەوزە هەی سەوزە مەڕۆ لە دواتم ڕووتم نەدیوە و عاشقی باڵاتم چاوتم نەدیوە و عاشقی باڵاتم وەفاتە و قێوەنجا لە گەردانم وەفاتە و قێوەنجا لە. تۆم تاوە مەردانەیم وەفاداری تۆم تاوە مەردانەیم سەوزە هەی سەوزە سەوزە کەی خێڵ خوەیم سەوزە هەی سەوزە سەوزە کەی خێڵ خوەیم چاوم لێ مەبڕە با خەفەت نەخوەیم چاوم لێ مەبڕە با خەفەت نەخوەم. زۆر زۆر سپاس مەمنون ئیشەڵا کەس خەفەت نەخوا. جا ئەم ئیشە جوانانە ئەم گروپە جوانە بەتوانایە بەشداری کۆنسێرتەکانتان کردووە بۆ نمونە مەجال بووە لە دەرەوە یاخود فستیڤاڵەکانی ناوخۆی ئێران تایبەت بە خاتوونەکان دەرفەتی واتان بۆ ڕەخساوە؟ بەڵێ وەڵا ئێمە زیاتر لە دەرەوەی وڵاتی خۆمان بۆمان چۆن بڵێ ئاسانترە کارکردنمان. ئەم گروپە یانێ ماوەی 15 ساڵە ڕەفیقین پێکەوە هەموومان کارەکەین پێکەوە لێ لە گروهەکانی ترا مەسەڵەن بانوانی گروهی دەفژەنی تایبەت مەسەڵەن هەر سازە کوبەیەکان بوو. وەلێ ئەم گروپە کیژانە زۆر فەرمی دەستمان پێکردووە بەڕاستی زۆر قورس و قایم گەرەکمان ئەم گروپە بۆینە بەرەو یانێ ڕەسمیەتی هەیە پەیجی هەیە کلیپێکمان تازە بۆ تۆمار کردووە کە بەم زوانە بڵاو بێتەوە لێرەوە کاناڵی کورتت قەوڵی پێمان داوە support مان بکا بۆ بڵاوکردنەوەکەی. ئیتر ئەم گروپە ئاوا دەستمان پێکردووە هەستەکەم شتێکی زۆر باش لە داهاتووی گروها ئەبێ بەڕاستی و هیوادارم ئێمەش بتوانین وەکو نوێنەری ژنانی ڕۆژهەڵات نوێنەری موسیقی کوردی بتوانین بەرهەم باش پێشکەش بکەین بۆ مناڵەکانمان بۆ نەسڵی داهاتوومان بتوانین ئاسارێک بخولقێنین بتوانین ئەو کولتوورە بپارێزین بەڕاستی تواو تێکۆشانمانەوە بووە لە گۆرانیەکان لە زاراوەکان ئسفادە بکەین کەڵکی لێ بگرین لە تواو زاراوەکان کرمانجی کەلهوڕی هەورامی سۆرانی ئەردەڵانی و گۆرانیهایکیشمان هەڵبژاردووە چونکە تایبەتەن ئێستا ئەو دژی فەرهەنگ و کولتوری کوردە کە زۆر هاتووەتە ناو کۆمەڵگا چە باشوور چە ڕۆژهەڵات چە ناوچەکانی تر. فەرهەنگی کولتوری بێگانەمان زۆر لە ناوایە یانێ موسیقاکان کە بیسی واتای شعری نییە نازانم مناڵەکان ئێستا گۆرانی کۆن بژنەفن نازانن چییە نازانسن واتای شعرەکەی چییە ئەو هەستەیە کە لە شعری دڵداریا بوو چییە چونکە ئەوەنە چت هاتووە گوێبیست ئەوانە نابن ئێمە وەکو گەنجێک کە لەم سەردەمە ئەژین ئەرک سەرشانمانە بەڕاستی و تێمان کۆشاوە ئەو شتانە تا ڕادەی کە پێمان ئەکرێت بیپارێزین. و هیماوەیە کە بتانین ئەرکەکەمان بە جوانی ئەدا بکەین. دەستان خۆش بێ و هەمیشە سەرکەوتوو بن. جوانەتان. دەستان خۆش بێ. ئەگەر هەر یەک لە ئێوە هەر با عەزیەت کێشە مایکەکە بەی با عەسەل عەسەل گیان لەگەڵ شادی خانە گۆرانیەکانت ئەوتەوە دەنگیشت خۆشە؟ بەڵێ من لە سنە لە زانکۆی کوردستانە موسیقا دەخوێنم لە منداڵیەوە موسیقا کار دەکەم. لە سنەیشا مامۆستای موسیقی منداڵانم و هەر بەخاتر ئەمە ئیتر بەلەخەرە ساکۆکۆ و لە مناڵیەوە موسیقی لە گوێچکەما بووگە ئیتر بەخاترەوە هەر زمزمەگەلێکە کەم گاهن. ئەسە بۆ نمونەوە هەیە پارچەیەک گۆرانیەکی بچووک کورد پێشکەشمانەکەی؟ نەوەڵا بەخاترەوە کە من خاندنیم دەغە گاهن تەک دا شادی گیانا بەیکەوە ڕوا زمزمە گەلێکەکەی. دەستان خۆش بێ هەر بیتە بە گوڵژینە سلامەت بن. خاتوو گوڵژینە دوا وتەی خۆت لە پرۆگرامەکەی ئەمڕۆیە. فرە خۆشحاڵ بووم لە داوەتان ئیشەڵا کە توانین داهاتویش دوارە بینەوە بۆ لاتان بەرنامەتان پێشکەش بکەین. جەژنە پیرۆزیشەکەم ئێمە ئیمڕۆ جەشمان پیرۆز بایی نەکرد لە خەڵکەکە ئیشەڵا کە هەموو ساڵێ بە خۆشی و قەلبساقی جەژن بگرن و هەر خۆش و سڵامەت بن. ئیشەڵا ئیشەڵا مایکەکە عەزیەت کێشێ دەساو دەست بیگەڕێنەوە بۆ شەفەق و ئاوری. جا ڕەوەند یەک جوانی جوان هەیە لەبارەی ناوەکان لە ئێرانەوە ئەو ناوە کوردیانەی بە تایبەت ژێی تیایە ناوی کچانە لە ناو فارسەکانە زۆر زۆر بڵاو بۆتەوە وایە شادی خان ژینایە ڕۆژان پەرژ وایە ئێستا بە ناوەکەی گوڵژین خانە هاتەوە بیر ئاورین گیان تۆش قسەی خۆتمان بۆ بکە پیرۆزبایی جەژنتان لێکەم لە ئێوە و تواو هاوکارەکان کوردسات شانازی بوو ئیمڕۆ لە خەمەتانا بووین ئێمەش شانازی زۆر خۆشحاڵ جوان و سپاستانەکەم. دەستی ئێوەش خۆش بێ. باشە با ئەو خاتوونەش سازەکە ژەنە بێدەنگ بوو لە ئەخیرا. بەخوا ئاوای لە دوورە ئای بۆ من کەوتم قسە ناکەم. ئای من چاوم لۆ دەسەوە نەبوو. ئەی گەرمۆ. قەینا تازە. پیرۆزبایی جەژنتان لێکەم، مەمنون لە داوەتتان، مەمنون لە مێوانداریتان. خۆشحاڵمان لە خەمتانە. دەست خۆش بێت زۆر زۆر خۆشحاڵ بووین سپاس بۆ ئێوە سپاس بۆ ئامادەبوونتان جا ئەم گروپە بۆ سبەینێش هەر بەردەوام لەگەڵمان ئابن لە پرۆگرامی سبەینەیە کە سێم ڕۆژی جەژنە هەر بەردەوام لە پرۆگرامی ڕۆژی کونەیە بەرنامەکەمان جوانترەکەن جا ڕەوەند من و تۆ ئیتر هیچمان نەماوە بەدەر لەوەی کە هیوای ڕۆژێکی ئارام و ئاسوودە بخوازین بۆ بینەرانمان ئەم کەش و هەوایەش وای لەوانەیە تۆزێک وای کردبێت هاووڵاتیان زۆر نەتوانن سەردانی یەک بکەن هەر نەبێت تەلەفۆنەکە لە یەکتر درێخ مەکەن بۆی کە گوێمان لە دەنگی یەکترەوە بێ لەم ڕۆژە جوانانە ئێمە بە بەرهەمێکی جوانی خاتوو شادی و گروپە جوانەکەی کیژان. خاتوو شادی ئەگەر شتێکیش هەبێ لە کۆتاییا بتەوێ ئاماژەی پێ بەیت؟ زۆر زۆر سپاس ئێمە هەموو ساڵێک بە شانازیەوە بەشداری ئەکەین لە جەشنەکانی سلێمانی و چالاکی لە تواو ناوچەکانی کوردستان پارچەکانی کوردستان هەمان بووە و بە شانازیەوە وەکو نوێنەرێکی ڕۆژهەڵات بەڕاستی دینە خزمەتان. و حەز بەو بابەتە ئەکەین کە بتوانین خۆشیک بخەینە دڵ یا نوێنەرێک باش بین بەڕاستی سپاسی ئێوە و کاناڵی کورسەت دەکەین جا کاناڵی کورسەت بووە بە باوان و بووە بە ماڵی هەمووان بەڕاستی ئێمە مەشایەت بێژم بۆ باری دە بەرەو ژوورە لە کورسە تا بەرنامە پێشکەشەکەین و زۆر زۆر سپاس کە پاڵپشتی هونەرمەندانە و ئێمەش بە شانازیەوە تینە خزمەتتان. ئێمەش زۆر خۆشحاڵ بووین. خاتوو گوڵژینا شتێکت هەیە لە کۆتاییا وەکو سەرۆکی گروپەکە بتەوێ ئاماژەی پێ بەیت؟ قسەی خۆی وت. دەستت خۆش بێت. سپاس بۆ ئێوە. سپاسی ئێوەکەین. کاتە با بەم هەرەمە جوانەی ئەمانەوە کۆتایی بە بەرنامەکەمان بێین. با ماڵاوای لە بینەرانمان بکەین. هەر شاد بن، خواتان لەگەڵ بێت. هەمیشە لە جەژن و خۆشیا بن. سەیرانە سەیرانە جێژنە لە کوردستانە سەیرانە سەیرانە جێژنە لە کوردستانە دایک و باوک و خوشک و برا موبارەک لە هەمووانە دایک و باوک و خوشک و برا موبارەک لە هەمووانە. وا بەهارات بە خۆشی سەوزایی دەشتی پۆشی پەپوولە بە خشەی خۆی شیلەی مانگی ئەنۆشی زستان بە هاتنی تۆ ڕوخساری خۆی داپۆشی ملان بە خۆشی تۆیا کەوتوونەتە سەرخۆشی سەیرانە سەیرانە جێژنە لە کوردستانە سەیرانە سەیرانە جێژنە لە کوردستانە دایک و باوک و خوشک و برا موبارەک لە هەمووانە دایک و باوک و خوشک و برا موبارەک لە هەمووانە. هەم جەژنە و هەم شادیە ڕۆژ گەردن ئازادیە هەم جەژنە و هەم شادیە ڕۆژ گەردن ئازادیە دیسان وەختی سەیرانە هەڵپەڕکێ و گۆرانیە دیسان وەختی سەیرانە هەڵپەڕکێ و گۆرانیە سەیرانە سەیرانە جێژنە لە کوردستانە سەیرانە سەیرانە جێژنە لە کوردستانە دایک و باوک و خوشک و برا موبارەک لە هەمووانە دایک و باوک و خوشک و برا موبارەک لە.